بینەرانی ئازیز، سڵاوتان لێ بێ و ئەم کاتەتان باش. خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکاران بۆ با کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ بووینەوە میوانی ماڵەکانتان، بەو هیوایی کە هەموو لایەکتان لەش ساغ و تەندروست باش بن و کۆی پڕۆگرامی ئەمڕۆمان بە دڵی هەموو لایەکتان بێت و ئەو تەوەرانەی کە بۆمان ئامادە کردوون سوودی لێ ببین و بە دڵتان بێت. ئازیزان، لە پڕۆگرامی ئەمڕۆماندا سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون. یەکێک لەو تەوەرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین باس لە بەرزبوونەوەی پلەکانی گەرما و کاریگەریەکانی لەسەر پێست دەکەین، کە دواتر میوانێک یاخود پسپۆڕێکی بواری پێست لەلای ئێمە میوان دەبێت. باس لەو کاریگەریانە دەکەین کە لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرما یاخود تیشکی خۆر کاریگەری دەبێت لەسەر پێست، بەو پێیەی کە کاتێک کە کەش و هەوا دەگۆڕێت، لە وەرزێکەوانە دەچینە وەرزێکی تر، هەریەک لە وەرزەکان کۆمەڵێک کاریگەری لەسەر پێست دەبێت. بەڵام ئێمە لە پرۆگرامی ئەمڕۆمانە، لەبەرەوەی کە وەرزی هاوینە، وەرزی گەرمایە، باس لەو کاریگەریانە دەکەین کە لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرما یاخود تیشکی خۆر کاریگەریەکانی دەبێت لەسەر پێست چیە، و لە هەمان کاتدا باس لە چارەسەرەکەی دەکەین و لە باس لە خۆپاراستنەکەشی دەکەین، چی بکەین بۆی کە خۆمان پارێزین لەوەی کە بەرزبوونەوەی پلەی گەرما یاخود تیشکی خۆر کاریگەریەکی زۆری، لانی کەم کاریگەریەکی زۆری نەبێت لەسەرمان، خۆمان بپارێزین. یەکێکی تر لە تەوەرەکانمان گفتوگۆکردنە بێت لەسەر تەوەرێکی وەرزشی و باس لە وەرزشی شاخەوانی دەکەین، کە بێگومان لە ئێستادا کۆمەڵێک گروپ یاخود چەند کۆمەڵێک هەیە کە کۆمەڵ و گروپی شاخەوانین، کامە جێگەی دڵخۆشیە کە ئەم وەرزشە گرنگێکی زۆری پێدراوە. یەکێک لە کۆمەڵەکان ئەمڕۆ لە لای ئێمە میوان دەبن، باس لە وەرزشی شاخەوانی دەکەین، بزانین ئایا ئەم کۆمەڵەیە تەنها وەرزشەکانیان یاخود شاخڕەویەکانیان تەنها لە ناو سنووری جوگرافی هەرێمی کوردستاندا بووە یاخود سنووری هەرێمی کوردستانیان بڕیەوە چوونەتە دەرەوەی هەرێمی کوردستانیش. لە هەمان کاتدا باس لەوە دەکەین کە ئەگەر کەسێک یاخود شاخەوانێک بێوێت بڕات بۆ شاخەوانی، ئەو پێداویستیانەی کە پێویستە پێی بێت و پێویستە بیبا لەگەڵ خۆیدا چی دەبێت. ئەمە یەکێکی ترە بێت لە تەوەرەکانمان و دواتر گفتوگۆی لەسەر دەکەین. یەکێکی تر لە تەوەرەکانمان کە من ئێستا میوانەکەم لە ستۆدیۆ ئامادەیە و گفتوگۆ دەکەین لەسەر پرۆژەی بچووک یاخود بیرۆکەی بەدەستهێنانی پرۆژەی بچووک، بۆ پێی کە ڕێژەی بێکاری لە ئێستا لە هەرێمی کوردستاندا زۆر زیادی کردووە، کە بێگومان دیاردەی بێکاری دیاردەیەکە لەگەڵ مێژووی مرۆڤایەتیدا بەردەوام بۆ هەتا ئێستەشی لەسەر بێ ئەم دیاردەیە لە دنیادا بڵاوە، بەڵام ڕەنگە کەم تا زۆر لە وڵاتێک یاخود لە شوێنێ بۆ شوێنێکی تر ڕێژەکە فەرقی هەبێت یا بڵێن جیاوازی هەبێت. و لە هەرێمی کوردستانیشە بە تایبەت لە ئێستادا کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوە، بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە ڕێژەی بێکاری زیاتر ببێت لە هەرێمی کوردستانە. من ئەمڕۆ بە شێوەیەکی گشتی یاخود باس لە پرۆژەی بچووکەکەین، باس لە بیرۆکەکانی پرۆژەی بچووکەکەین و ئەمڕۆ میوانێک لای منە کە ئەم میوانە ساڵانە لە ساڵیادی خۆیان هەدەی هەیە بۆ دەوروبەرەکەی، لەباتەوەی کە دەوروبەر هەدەی هەبێ بۆ ئەم، بە پێچەوانەوە ئەم هەدەی هەیە بۆ دەوروبەرەکەی. بۆ ئەم ساڵ 30 پرۆژەی بچووک یان 30 بیرۆکەی پرۆژەی بچووکی داناوە. هەر ڕۆژە و یەکێک لە پرۆژەکان باس دەکات و ئەو کەسانی کە ئارەزووی هەریەک لەو پرۆژانە بن یاخود خۆی لەو پرۆژانەیە ببینێتەوانێ، دەتوانێت بیرۆکەکە ببات بۆ خۆی و کاری لەسەرکە، کە هەریەک لەم پرۆژانەی کە میوانەکەمان دایناوە، پرۆژەکان بە شێوەیەکە نە پێویستی بە سەرمایەکی زۆرە، نە پێویستی بەوەیە چەند زمانێک بزانی، نە پێویستی بەوەیە کە بڕوانامەیەکی بەرز یاخود شەهادەیەکی بەرزت هەبێ بۆی کە بتانی یەکێک لەم پرۆژانە ئەنجام بیت و بەدەستی بهێنی. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ میوانداری کاک سەلام کەریممان کردووە کە بەڕێزیان شارەزان لە بواری بازاڕگەری. کاک سەلام، سڵاو لێ بێ، کاتەوە باش. زۆر سپاس. زۆر سپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا بزانین پرۆژەی بچووک چییە، دواتر باس لە ناوەڕۆکی پرۆژەکە و وردەکاریەکانی بازاڕگەریەکەی. زۆر سپاس بۆ پێشەکیەکە. ناوی پرۆژەی بچووک هەر بە ناوی خۆیەوە، واتە چوارچەوەیەکی بچووک لە خۆگرێ. بچووک بە مانای بوجە، بچووک بە مانای سنووری چالاکی، بچووک بە مانای تا ڕادەیەک داهاتەکەشی بەو شێوە نابێت کە چاوەڕوانیەکی زۆر گەورە لێی هەبێ و یەکێکە لە پایە زۆر گرنگەکانی ئابووری لە وڵاتانی پێشکەوتو یا لە وڵاتانی دواکەوتو. بایەخێکی زۆری هەیە بە هۆکاری ئەوەی کە زۆرترین دەستی کار لە خۆ ئەگرێ و پێداویستی بازار دابین ئەکا، پێداویستیە بچووکەکانی کۆمەڵگە دابین ئەکا، کە وا ئەکا کە خەڵکی بەدەستی خۆی بەشێک لە پێداویستەکان دابین بکا و بۆ ئاسایشی نەتەوەی یا بۆ ئاسایشی خۆراک یا بۆ ئاسایشی تەندروستی فاکتەرێکی زۆر بەهێزە، کە هەر وڵاتێکە پشت بەمە ببەسێ یان بایەخی پێ بە، وڵاتێکی بەهێز دەبێ. ئێمە نمونەی ئەمریکامان هەیە کە وڵاتێکی زۆر زلهێزە لە پیشەسازە گەورەکانی جیهانا دەستی هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا بە هیچ شێوەیەک پەراوێز نەخراوە. زیاتر 50% ی هێزی کاری ئەمریکی ئەمڕۆ لەناو پرۆژە بچووکەکانان، ڕێژەیەکی سەرووی نەوەدی کۆی پرۆژەکان لە وڵاتێکی وەکو ئەمریکا پرۆژە بچووکەکان پێکیان هێناوە. ئەم ڕێژە بە پێی دواکەوتنی وڵاتەکان ڕێژەکان کەم ئەکەن. لە هەرێمی کوردستانا گرنگی بەم جۆرە پرۆژانە دراوە؟ وڵاتی خۆمان ئەگەر بڵێم وڵاتێکی زۆر تازەیە، وڵاتێکە نەک هەر بایەخ بە پرۆژەی بچووک نەدراوە، لە بواری ئابووری، لە بواری سنعەتی یان لە بواری پیشەسازی، لە بواری چالاکی ئابووریا وڵاتێکی تازەین. بەشێک لەمە پەیوەست بووە بە سیاسەتی حکومەت کە لە ڕابردووە کە وڵاتێکی داگیرکراو بووین بە مەبەست ڕێگریک لێکراوە. لە دوای ڕاپەڕینیشەوە بەڕاستی حکومەتی هەرێم بیرۆکەی هەبووە، پرۆژەی تا قەرز هەبووە بۆ پرۆژەی بچووک، بەڵام لەبەر ئەوەی کە هاندەرێکی وا نەبووە یان ڕێنماییەک نەبووە یان چالاکیەکی وا نەبووە کە داهاتێکی ڕاستەوخۆی لێبێ، نەگەشتووەتە قۆناغێک کە سوودی لێ ببینین. وەکو بیرۆکە، بیرۆکەکە زۆر کۆنە و کەسێک نییە ینی شارەزایی نەبێ لەسەری. وەکو پێم وتی دوو فاکتەر هەبووە، یەکیان فاکتەری سیاسی و پەروەردەیی و کولتووری بووە کە یارمەتیدەر نەبووە، دووش بەڕاستی ئەو پارە زۆرەی کە لە ئەنجامی فرۆشتنی نەوت و مووچە و دامەزراندنی بە لێشاوی خەڵکی لە کەرتی گشتی وای کردووە کە خەڵک خۆی هیلاک نەکات بە هیچ جۆرە پیشەیەکەوە. کەواتە لایەنە کلتور و کۆمەڵایەتیەکە کەمتەرخەمی هاوڵاتیان خۆشیان ئەگرێتەوانێ کەسانی بێکار. هەر شێوەیەک هەیە کە ئەڵێن پێداویستی دایکی داهێنانە. وڵاتی ئێمە هەتاوەکو هاتنی داعش یان پێش چەند مانگێک بە هاتنی داعش قەیرانێکی ئابووری ڕووی لە کوردستان کرد. لە دوای نەوەدەکانەوە، لە دوای 96ەوە کە نەوت ڕۆشتووە، وڵاتی ئێمە لە ئابوورییەکی گەشەکردووە بووە. یان لە ڕووی ماڵییەوە، لە ڕووی داهاتەوە خەڵکی داهاتی دەست کەوتووە، لەبەرئەوە زۆر پێویستی بەوە نەبووە. ئەوەی کە گرنگی ئەم ئیشەی دەرخست لە دوای قەیرانی ئابوورییەوە، لە دوای هاتنی داعشەوە و لەم چەند مانگەی ڕابردووە بابەتی کۆرۆناش بەڕاستی گرنگی ئەمەیت بە تەواوەتی چەسپاندووە، زەقی کردووەتەوە کە ئیتر ئێمەش وەکو پێویستییەک دەستی بۆ بەرین. چونکە مرۆڤ هەر شتێک تەنها وەکو هیوایەتێک یان وەکو خواستێک ئیشی لەسەر بکا بەردەوام نابێت لەسەر یان زەحمەتی زۆری بۆ ناکێشێ. پرۆژەکە دانێت چەند مانگێک بەرگە ناگرێت و کۆتایی پێنێ، بەڵام پێم وایە ئەمجارە شتەکە زۆر جدییە. و پێداویستیەکە لە سەروی ئەوەیە کە تۆ بتەوێ یان نەتەوێ. بەڵێ باشە کاک سەلام ئەگەر ئەگەر کەسێک بیەوێت پڕۆژەیەکی بچووک دابنێت پێویستی بە چیە یاخود ئەو هەنگاوانە چیە بۆی کە بینێت بۆی کە ببێتە خاوەنی پڕۆژەیەکی خۆی؟ بێگومان هەموو پرۆژەیەک لە بیرۆکەیەکەوە دەست پێکا بیرۆکەکانیش وەکو پێم وتی لە پێداویستیەکانی دەوروبەری خۆتەوە کەسێک کە ماڵی لە لادێیە ینی لە لادێ ئەژی یان لە ناوچەیەکی کشتتوکاڵی ئاژی ئەگەر داوای بیرۆکەیەکی لێ بکەیت لە ناو ژینگەی خۆی بیرۆکەیەک بۆ تۆ داواکە ینی بیرۆکەیەک کەسێک کە شارنشینە یان بۆ نمونە لە بوارێکی کەسوکاری یان برا گەورەکە یان باوکی لە بواری IT یا لە بواری کۆمپیوتەرا ئیشەکە ئەگەر بڵێ بیر لە چیەکەی تۆ لەو کاتا بە پێی ژینگەکەی کاریگەری ژینگە وای لێکا بیرۆکەکە لە ژینگەکەی خۆیەوە هەڵەقوڵێ. لە ئێستا پرۆژەکان زۆر زۆرن ئەگەر بڵێم بە هەزارەها بیرۆکەی پرۆژەی بچووک هەیە هەر کەسێک لەو لە نزیکی خۆی دەستی بەسەر چیا ئەشکێ توانای بەسەر چیا ئەشکێ لە ڕووی بیر و لە ڕووی ئایدیاوە چی پێ کۆنترۆڵ ئەکرێ ئەتوانێت لەوێ پرۆژەیەکی بچووک بۆ خۆی هەڵبژێرێت. باشە کاک سەلام ئەگەر یەکێک بێ پرۆژەیەکی بچووک ئەنجام بات یاخود بیرۆکەیەک دابنێ مەرجە کەسێک پاڵپشتی بێ یاخود کەسێک دەستی بگرێ بۆی کە ئەم پرۆژەیە ئەنجام بات یاخود ئیرادەی خۆی و هەوڵ و ماندووبوونی خۆی دەورە بینێت لەو پرۆژەیە. باشترین جۆری پارە پیاکردن و دەوڵەمەندبوون لە جیهانا ئەوەیە کە کەسەکان لە سفرەوە خۆیان دەست پێکەن بە پشت بەستن بە خۆیان ئەوە پێوترێ عیسامی واتە و کەسەی لەسەر عیسمەت و لەسەر هیمەتی خۆی ئیش دەست پێکە جۆرێکی تریشمان هەیە کە بە شێوەی میراتە کە پێڵێن عیزامی واتە لە ئێسکەوە و لە جیناتەوە بۆت ئەمێنێتەوە و پارە و سەروەتەیە کە بە شێوەی میرات یان لە کەسێکەوە ڕاستەوخۆ دەست دەکەوێت 80% و بەرەو سەرەوە ئەوانەی کە دەوڵەمەندن و کەسابەت و پرۆژەی نوێ و بیرۆکەیان هەبوو ئەوانن کە خۆیان پشتبەستوو بە خۆیان دەستیان پێکردووە. بەڵێ بەو شێوەیە زیاتر سەرکەوتووە بێت. چوارچێوەکەی لای خۆتە. بەشێک لە شکستی پرۆژە فرە فرە بیر و بۆچوون و فرە ئایدیایی و پشت بەستنە بە خەڵکی تر. تۆ گەر لە ژیانی ئاسایی خۆشتا پشت بە کەسانی کە ببەسیت، ڕۆژێک لە ڕۆژان ئەگەر ئەو کەسانە نەمان تۆ ناتوانی هەنگاوێ بچیتە پێشەوە. لەبەرئەوە بیرۆکە تا ڕادەیەک تا ڕادەیەک بۆ وڵاتێکی وەکو خۆمان کە وەبەرهێنی تیا نییە، کە بانقەکانمان کارا نین، ناتوانن بە قورسایی ئەو پرۆژەی کە تۆ تەقدیمی ئەکەی ئەوان بتوان بودجەت بۆ تەرخان بکەن. ئەو مۆدێلە پێشکەوتووی ئەوروپا لێرە نییە، ئێمە مەجبورین بە شتێکی کەمتر یان بە مۆدێلێکی چۆن ئەڵێی ئاسانتر پێشکەشی بکەین. ئەگینا گەر کەسێک بیرۆکەیەکی هەبێ لە وڵاتێکی وەکو ئەمریکا، پرۆژەکەی ئەنووسێتەوە، جەدوای پرۆژەکەی و گرنگیەکەی ئەنووسێتەوە، بڕی قازانج و داهاتێک کە لە ساڵانە بۆی یەتەوە و پرۆژە تەقدیم پێشکەش بە بەنقێک یان وەبەرهێنێک ئەکا پارەکە و بۆ تەرخان ئەکا و لەژێر ڕقابەت و چاودێری ئەو جیهەتا پرۆژەکە سەرکەوتوو ئەبێ. ئێمە هەتا ئێستا نەگەشتوینەتە ئەو قۆناغە، وەبەرهێنەرەکانی ئێمە هەموو ئیشەکانیان بەس بۆ خۆیان ئەوێ، پارەکانیان لە چوارچێوەی چالاکی خۆیانە خەرجەکەن و پێیان وایە ئەبێ هەموو کەسێک بە ئامادەکراوی ببێ لای ئەوان کارمەند بێ. یانی هیچ خاوەن پارەیەک ئەوەنەی کە من زیاتر لە 15 ساڵە ئەزمموی بازاڕم هەیە بە دەگمەن کەسێکەیە پرۆژەی گەنجانی پێشخست بێ هانی دابن یان وتبێتی هەر پرۆژێک بێتە پێشەوەم بودجەیەکی بۆ تەرخانەکەم چاودێریەکەم دەستگرۆییەکەم هانی ئەدەم بۆی سەرکەوتوو بێ ئەوی کە کراوە هەر کەسێ بۆ خۆی هەوڵێکی هەبووە لەسەر ئەو هەوڵەی خۆی گەشەی کردووە لە دوای خۆی نە هاوبەشی قبوڵ کردووە وەکو هاوبەش و پشکدار نە بودجەکەشی خستۆتە ناو پرۆژەیەکی تازەوە. ئەگەر کەسێک لە پرۆژەیەکا هەر وەکو بەڕێزت باست کرد شکستی هێنا ئەکرێت واز لەم پرۆژەیە بێنێت و جارێکی تر بیر لە پرۆژەیەکی تر بکاتەوانێ یاخود زۆر جار کەسانێک هەیە کە لەسەر کارێک خۆیان ڕاناگرن هەر دوو مانگ سێ مانگ جارێک کارێکەکەن ئەمە ئەگەر لە کۆمپانیایەکیشا بێ ئەگەر لە کارگەیەکا بێت زوو زوو کارگەکان ڕەنگە بڵێم کارمەندەکانیان ئەگۆڕێن ئەمە خەتاکەی ئەگەڕێتەوە بۆ کۆمپانیا و بۆ کارگەکە یان ئەگەڕێتەوە بۆ هاوڵاتیەکە کە خۆی لەسەر کار ڕاناگرێت. بابەتەکە دوولایەنە، بەشێکی پەیوەستە بە جۆری هەڵسوکەوتی کارمەند لای خۆمانەوە کە لە ڕووی پیشەییەوە ئامادە نییە، لە ڕووی ئامانجی ژیانی خۆیەوە هیچ target ێکی نییە بۆ ژیانی خۆی تاوەکو وەکو پێم وتی تەحەمولی بکا. پێشتر هۆکاری ئاسانی هەبووە بۆ پارە پەیاکردن، لە شوێنێک دامەزراوە بە مامۆسا، بە پۆلیس یان بە هەر پیشەیەکە لە حکوومەتا بەکاری یەت، بە دەوامێکی کەم، بە هیلاکییەکی کەم گەشتووەتە پارەیەکی باش و یانی پێی ژیاوە. ئەمێنێتەوە ئەوانەی کە لە کەرتی تایبەتا ئیشەکەن. کەرتی تایبەتیش وەکو هەموو بوارەکانی تر لە وڵاتی ئێمە تازەیە. کێن ئەوانەی کە کەرتی تایبەت بەڕێوە ئەبەن؟ چەند کەس لەوانە دەرچووی زانکۆیەکی پێشکەوتوون لە بواری کەساب لە بواری بزنسە. ئەمە وای کردووە کە دامەزراوەکانی کەرتی تایبەت سەقامگیر نەبن لە ڕووی وەزیفییەوە، واتە بەرنامەیان نییە بۆ کارمەندەکانیان. بە دەگمەن کۆمپانیایەک هەیە بتوانێت بۆ ماوەی 15 ساڵ کارمەندێک لای خۆی بهێڵێتەوە. بۆچی ناتوانێت؟ لەبەرئەوە دنیابینی خاوەنی کۆمپانیاکە خۆی بەشی 15 ساڵ ناکا. خۆی ئەم ساڵ بۆ ساڵ خاوەن کۆمپانیا هەیە خۆی سێ ساڵ جارێ ئیشە گۆڕێ. چوار ساڵ جارێ شکستەیەنێ و ئیشەکەی ئەگۆڕێ. چ جا کارمەندێک لای ئەم بۆ ماوەی 15 ساڵ لەسەر پیشەیە بەردەوام بێ. وڵاتی خۆمان لە ڕووی سیاسییەوە، لە ڕووی ئابوورییەوە، لە ڕووی کولتوورییەوە شتەکان یارمەتیدەر نەبوون بۆ ئەوەی کە شتەکان بەرەو جێگیری بچێ. کارمەندێکمان نییە کە بڵێم وەڵاهی دوای 15 ساڵ، 15 ساڵی بۆ حساب کراوە. بەڵێ. یانی ساڵ بە ساڵ ئەبێ لە دەرکردن بترسێ، ساڵ بە ساڵ ئەبێ لەوە بترسێ کە مووچەکەی کەم بکرێتەوە و نانرێت، هیچ خولێکی ڕاهێنان نابینێ، هیچ دنیابینییەکی نییە، هیچ دەرکەوتنێکی نییە. لەبەرئەوە ئەگەر هەر کۆمپانیایەک بە بڕوای من لە کۆی دە کارمەند کە هەیەتی سێ لە کارمەندەکانی واز بهێنێت بە تایبەتی ئەگەر کارمەندەکان ستراتیژیش بن یانی سەرەکی بن بەڵێ. بە بڕوای من ئەو کۆمپانیا وەکو چۆن کەسێک نەخۆشە ئەویش لە ڕووی سەقامگیری وەزیفیەوە بە کۆمپانیایەکی نەخۆش دانرێ ئەبێ چارەسەری ئەوە لەو بکات کە بۆچی کاتەیە کارمەند ئەبێتە خەتای نامێنێتەوە. کۆمپانیاکە. بەڵێ. بەڵێ باشە کاک سەلام ئەو پڕۆژە بچووکانەی کە بەڕێزت باسیەکەی یاخود بە گشتی پڕۆژە بچووکەکان مەرجە بە شێوەیەکی ڕاستەوخۆ بێ یاخود بە شێوەی ئۆنلاینیشە بێت؟ سەبارەت بە بیرۆکەی من بۆ ئەمساڵ بەڕاستی من ساڵانە بۆ ماوەی یەک مانگ کە ئیتر ئەڵێن ساڵیادی لەدایک بوونانێ حەزم کرد شتێکی جوان و شتێکی وابێ کە بمێنێتەوە و شتێک بە بەکەڵکی ئەمڕۆ بێت من بە زمانێکی زۆر سادە بەڵێ من بە زمانێکی زۆر سادە ئەنووسم و بیرۆکەکان زۆر سادە ئەکەمەوە دوورم کردوتەوە لە خشتە و لە chart و لە کۆمەڵێ پلان کە دڵنیام خەڵکی زۆر شارەزا لە بواری ئابووری لێی تێگەن، وام لێ کردووە بە ئاسانی بخوێنرێتەوە، لێی تێبگەم و ئەو پرۆژانەش هەڵەبژێرم کە سەرمایەکانیان زۆر زۆر کەمە، واتە هەر کەسێک بیانووی هەبوونی سەرمایەی هەبێ لە پرۆژەکانی ئێمە ئەوەی نابێت، ناتوانێت بڵێ من 50,000 دۆلار واتە پێنج دەفتەرم پێ نییە ناتوانم پرۆژە ئەنجام بەم. پرۆژەمان هەیە تایبەتە بە کەسانێک کە لە بواری کشتوکاڵی و. هەنی ئاستێکی خوێنەواریشان زۆر زۆر نزم بێ ئەتوان هەندێک لە پرۆژەکان سوودی هەبێ هەندێک لە پرۆژەکان وا دانراوە خاوەن پێداویستی تایبەت بتوانێت جێبەجێی بکە. هەندێک لە پرۆژەکان پرۆژەی کچانەیە واتە خانمان لە ماڵەوە توان بە ئاسانی بیکەن هەندێک لە پرۆژەکان پرۆژەن لە بواری IT و ئۆنلاین و مارکێتی زیرەک و خزمەتگوزاری زیرەک بڵێ وام دابەش کردووە کە هەمووی بە یەک ئاراستە نەبێ بۆ نمونە پێنج پرۆژە لە پرۆژەکان بۆ کەسانێکە کە شارەزای بواری social media ن. کەسانێکن شارەزان لە بواری پیشەسازییەکە. کەواتە ئەتوانێ هەموو چین و توێژەکان سوود لەم پڕۆژانە ببینێ. ئەو سی پرۆژەی کە من پوختم کردووەتەوە لەوەچێ پوختەی 300 پرۆژە بێ دوو دوو سێ سێ دەمجم کردووە داومە لە یەک بۆ ئەگەر کەسێک پرۆژەیەکی کرد ئەگەر لە یەکێک لە بڕگەکانیا سوودمەند نەبوو لە بڕگەی دووەم و سێیەم بتوانێ بەردەوامی با. و ئێمە ڕاوێژی بەردەوام و بێ بەرامبەرمان ئەبێ تاوەکو ئەو پرۆژانە سەرپێکەون. ئێ من دوان لە پرۆژەکانم بینیوە زۆر بە زمانێکی سادە و ساکار نووسراوە هەموو کەسێک بەرچاو ڕوونیەکی زۆر باشی ئەبێت بۆ ئەو بابەتە. باشە کاک سەلام پەیوەندی یاخود بڵێم جیاوازی نێوان بازرگانیکردن یاخود پرۆژەیەک بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵ پرۆژەیە بازرگانیکردن بە ئۆنلاین جیاوازیەکان لە چییە یاخود بڵێم کامیان سەرکەوتووترە لە هەرێمی کوردستان زیاتر گرنگی بە کامیان ئەدرێ؟ گرفتی ئێمە دوو جۆر لە بازرگانیمان هەیە، بازرگانییەکمان هەیە شێوە کلاسیکەکەیە کە ئێستا ئێمە پێی ئەڵێین offline، واتە هیچ هۆکارێکی پەیوەندیکردنی نوێی تیا بەکار نەهاتووە. لە شێوەی ئەو بازرگانییەی کە ئەمڕۆی بینی مارکێتێکی ئاساییە یان نووسینگەیەکی خانوو کڕین و فرۆشتنە یان کارگەیەکی بواری ئەلەمنیۆم و دارتاشی و ئاسنگەرییە. ئەمانە ئیشەکەیان ڕاستەوخۆ بە دەستی خۆیان ئەیکەن، کڕیارەکانیشیان ڕاستەوخۆ یا ئەو کەسانەی کە سوودمەند دەبن ڕاستەوخۆ یەکتری ئەبینن. بەرکەوتنەکانیان ڕاستەوخۆیە بەڵێ. بە شێوەی offline ئەبێ، واتە هیچ هۆکارێکی ئەنتەرنێتی تیایا بەشدار نییە. جۆری دووەمی بازرگانی کە ئێمە ئێستا پێی ئەڵێن بازرگانی ئەلکترۆنی یان دیجیتاڵی یان ئەوەی کە پێی ئەوترێ ئۆنلاین، کۆمەڵێک گرفتی لە کوردستانا هەیە کە من پێم وایە لە ساڵانی داهاتووە زۆر بە ئاسانی چارەسەر ئەبێ. یەکێ لەوانە مەسئەلەی پارەدانە. بەڵێ. من ئەگەر بمەوێ شتێ بکڕم هۆکاری پارەدانەکەم هەتا ئێستا دابین نەبووە بە هۆکاری ئەوەی کە ئێمە هەتاوەکو ئێستا پارە بە دەستی هەڵەگرین پارەی کاشمان پێیە ئەمە یەک دوو مەسئلەی متمانە بە کڕین لە ئۆنلاین هێشتا نەگەشتۆتە مستەوایەکی وا کە کەسەکە متمانە بەو کاڵا بکە وەکو چۆن بە چاوی خۆی یا بە دەستی خۆی دەستی لێ ئەدا متمانەکە نەگەشتۆتە ئاستێکی باڵا خاڵی سێیەم بەتاڵی خەڵکی ئێمەیە خەڵکێکی زۆر هەیە بڕوای بە ئۆنلاین نییە چونکە کاتێکی زۆری بەتاڵی هەیە ئەو کاتانەیە لە مارکێتەکە ئەگەڕێ لە بازاڕ ئەگەڕێ شتەکەی خۆشی ئەکڕێ ئۆنلاین بۆ کاتێک باشە کە تۆ کاتت نەبێ بۆی بگەڕێیت و بازاڕگەری بۆ خۆت بکەیت ئەمە یەک لە لایەنەکانی کە وای کردووە ئەم لایەنانە لە ساڵ لە دوو ساڵی داهاتووە بە دڵنیاییەوە چارەسەر ئەبن و لە ئێستا هەندێک لە پیشەکان 50% لە offline و ئۆنلاینە ئیشەکەن. بواری بواری جوانکاری خانمان قۆناغی باش چۆتە پێشەوە بەس بواری خۆراک نەیتوانیوە. خۆراک. بۆ نمونە تاوەکو ئێستا زۆر بوار هەیە کە ئێمە نەمانتوانیوە لە ڕێگەی ئۆنلاینەوە بازاگەریەکی تەواوی بۆ بکەین. بۆ چونکە هێشتا خەڵکی ئەوێ بە دەستی خۆی باشە کاک سەلام بەڕێزت وت کە لە بابەتی ئۆنلاین هێشتا ئەو متمانەیە دروست نەبووە لە نێوان ئەو کەسانی کە و کاراکڕیار و فرۆشیارەکە هاوڵاتیانە بەڵێ ئەم متمانەیە بۆچی تا ئێستا دروست نەبووە لە هەرێمی کوردستانە ئایا لە هەرێمی کوردستانە تەنها ئەم متمانەیە نییە یاخود لە ئەوروپاشان نییە؟ لێرە لەبەرەوەی شتەکان نڕ چۆتە چوارچێوەی کۆمپانیاوە کەسێک شامپۆیەکی صینی یان چینی هێناوە ساختەیە کاتێک لە ئۆنلاین ڕیکلایم بۆ ئەکا ئەڵێ original ە ئەڵێ بە گەرەنتی ئیشکردن و سوود لێبینی. بەڵام کەی هێنێتە کاتێک کە ماڵەوە وانیە. کڕیارەکە متمانە بەم چەند دێڕە ئەکا لێی ئەکڕێ بە بەو بەو خەیاڵە ئەیکڕێ یا بەو بەو ئامانجەی کڕێ کە سوودی لێ ببینێ. بەڵێ. کاتێک کە سوودمەند نابێت نەک تەنها هەر شامپۆکەی لەبەر چاو ئەکەوێ ئیتر کڕینی ئۆفلای ئۆنلاینیشی لەبەر چاو ئەکەوێ. بەڵێ. لەبەر چوارچێوەکان هێشتا نەچوونەتە چوارچێوەیەکی ئێمە پێی ئەڵێن چوارچێوەی بزنس نییە. هیوایەتی هەندێک کەسە، ئارەزووی هەندێک کەسە بۆ ئیشکردن. هەتاوەکو ئێستا ئێمە شەریکەی کۆمپانیایەکی تایبەتمان نییە لە بواری گەیاندنا بتوانێت مەسئولیاتی تەواو و خێرا گەیاندن ئەنجام بدات. ئێمە کۆمپانیایەکمان نییە کە ئەمانەتەوە بپێچێتەوە و شتەکان بە شێوەیەکی جوان و بیگەیەنتە دەستی کڕیارەکانمان. هێشتا کۆمپانیای گەورەی وا ئۆنلاین دروست نەبووە کە application ێکی وا دروست کا کە توانای 5000 بۆ 10,000 order ی ڕۆژانەی هەبێ. بەڵێ. لەبەرئەوە شتەکان هەمووی وەکو پێم وتی سەرەتایە، بەڵام. ئەمە پەیوەندی بە گەشبینی و ڕەشبینیشەوە نییە. ژیان بە ناچاری وامان لێکا کە ئێمە بچینە ئەو سیستەمانە. کاک سەلام، ڕۆبەرت کیوساکی کە نووسەرێکی ئەمریکییە زۆر باس لەوە دەکات کە ئەڵێ ئەم سیستەمە ئابووریەی کە ئێستە هەیە و ئەم بازرگانیکردنەی کە ئێستە هەیە هەرەس دەهێنێت. زیاتر ئەوەی کە ئەچێتە جێگەی و جێگەی گرێتەوە network marketing ە. بەڕێزت بۆ پێی کە هەروەکو وتم ماوەی 15 ساڵە بە شێوەیەکی پراکتیکی لەم بوارەیا کارەکەی، بۆچوونی بەڕێزیشتان هەر بە هەمان شێوە یاخود بۆچوونتان چۆنە؟ خۆ ئێمە هێشتا نەچوونەتە ناو ئۆنلاینەوە تا لێی دەربچینەوە. مەبەستم هەرێمی کوردستان نییە، بە شێوەیەکی گشتی لە جیهانا. بازاڕ بازاڕ ئێمە ئەڵێن زۆر لەوە زیرەکترە کە تەنانەت ئەوانەی کە بازاڕگەرن واتە مسەوق و ئەهلی مارکێتینن بتوانن حوکم بکەن واتە لێکۆڵینەوەی بۆ بکەن. کۆتر ئەڵێ بازاڕ بازاڕ لە بازاڕگەرەکان زیرەکتر و خێراترە لەبەرئەوە ناتوانم پێشبینی پێنج ساڵی داهاتوو بکەم ئایندەی بازرگانی بەرەو چی ئەچێ بەس ئەوەی کە لە وڵاتانە ئەبینرێت ئەو ئەزموونانەی کە ئەبینرێت ئێمە ئەزموونێکی وەکو کەرەنتینە فێری کردین کە ئاساییە کە کەسەکە خۆشی ڕاستەوخۆ نەیە بۆ کڕینی شتەکە ئەزموونی کەرەنتینە فێری کردین کە ئاساییە کە ئێمە متمانە بەو کەسانە بکەین کە لە ڕێگەی ئۆنلاینەوە خۆیان پێشانی ئێمە ئەدەن. چۆن لە ڕووی کۆمەڵایەتیەوە ئێمە هاوسەرگیری ئەلکترۆنیمان هەیە کە خەڵک لە ڕێگەی فەیسبووکەوە یان لە ڕێگەی هەر سەکۆیەکی تری social media وە هاوڕێتی دروست بوو کە ئەمە لە ڕابردووە بە بینین و بە تێڕوانین و بە پەیوەندی پەیوەندیەکی کۆمەڵایەتی دروستە بوو لەبەرئەوە بازاڕ زۆر زۆر زیرەکە و ئابووری زۆر لەوە زیرەکترە کە ئێمە بتوانین پێشبینیکی وا خێرا بکەین. ئەوەی کە گرنگە ئابووری ئۆفلاین بەرەو متبوون ئەچێ بەڵام ئەوگەی بڵێم هەر نەمێنێ یان ئەو ئۆنلاینێک کە هێشتا ئێمە نەمان بینی و ڕۆژ ڕۆژان هەر نەمێنێ هەریەکەیان بەشی خۆی بەشی خۆی مێنێ و لەبەر هەندێک چێژ هەیە بەس لە ئۆفلاینە یەکێک لەوانە کە هەتا ئێستا لە جیهانا کە ڕاپرسی لەسەر کراوە مەسەلەی کتێبە هیچ کەسێک تااقەتی نەبووە چەند کتێبێکی PDF یان بە شێوەی e-book کە ئەمڕۆ بە شێوەی دیجیتاڵی ئەو چێژەی لە کتێب خوێندنەوەیەکی ئاسایی بینیوێتی نەیتوانیوە لە PDF ببینم وای کردووە کە گەڕانەوە بۆ کتێبی ئۆفلاین ڕغبەتی خۆی هەبێت. دەستەکانت خۆش بێ کاک سەلام گیان زۆر زۆر سپاس ماندوومان کردی بە ئومێدی کاری باشتر و پڕۆژەی جوانتر لە ساڵی داهاتووە لە ساڵیادی لەدایکبوونی بەڕێزتانە بتوانیت کۆمەڵێ پڕۆژەی جوانتر بۆ بینەران و بۆ هاوڵاتیان ئامادەکەی زۆر سپاس زۆر سپاس بۆ سەلام کەریم کە بەڕێزیان شارەزا لە بواری بازاڕگەرین. سپاس بۆ ئامادەبوونت. بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێک لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمانیش بڕگەی نیگا پێکەوە بینەری بڕگەکە بین و لە تەوەری دووەمی پرۆگرام لەگەڵتان بەردەوام بین. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکوومەتی هەرێمی کوردستان. بەڵێ بەڕێزان لە تەوەری دووەمی پڕۆگرامەکە لەگەڵتان بەردەوام بین ئەویش وتمان تەوەرێکی وەرزشی و باس لە وەرزشی شاخەوانی دەکەین بۆ پێی کە لە ئێستەدا گرنگێکی زۆر بە بواری وەرزش دەدرێ بە شێوەیەکی گشتی و لە ئێستەدا بە خۆشحاڵیەوە گرنگی بە وەرزشی شاخەوانی دەدرێ کۆمەڵێ یاخود چەند گروپ و کۆمەڵەیەکی شاخەوانی هەن لە ئێستا لە کوردستاندا گرنگی بەم بوارە وەرزشیە دەدەن یاخود گرنگی بە شاخەوانی دەدەن ئەمڕۆ یەکێک لە کۆمەڵەکان لە لای ئێمە میوان دەبێت و گفتوگۆ لەسەر وەرزشی شاخەوانی دەکەین لەسەر جۆرەکانی وەرزشی شاخەوانی دەکەین کە بێگومان شاخەوانی یاخود ئەو وەرزشانەی کە لە شاخدا دەکرێت چەند جۆرێکی هەیە باس لە جۆرەکانی دەکەین و لە هەمان کاتدا باس لەوە دەکەین ئەگەر کەسێک بێوێ بڕوا بۆ شاخەوانی ئەو پێداویستیانە چییە کە گرنگە یاخود پێویستە لەگەڵ خۆیدا بیبات و لە هەمان کاتدا باس لەوەش دەکەین ئەم کۆمەڵەیە لە سەرەتای دەست بەکاربوونیان یاخود لە سەرەتای شاخڕەوییانەوە هەتا ئێستا ئەو گەشتانەی کە کردوویانە ئایا تەنها لە ناو سنووری جوگرافیای هەرێمی کوردستاندا بووە یاخود سنوورەکانی هەرێمی کوردستانیان بڕیوە و چوونەتە دەرەوەی هەرێمی کوردستانیش. بۆ ئەو مەبەستە ئەمڕۆ کۆمەڵەی شاخەوانی کوردستان لە لای ئێمە میوانن، شنۆ ئەحمەد سەرپەرشتیاری ناوەندی لقی سلێمانی و کۆمەڵەی شاخەوانی کوردستان. شنۆ خان سڵاو لێ بێ و زۆر بەخێربێی. زۆر سپاس. لەگەڵ بەڕێز حەمید عەبدولسەمەد ئەندامی دەستەی کارگێڕی. کاک حەمید سڵاو لێ بێ و کاتت باش. زۆر سپاس. شنۆ خان سەرەتا بێمە لای بەڕێزت ئەگەر سەرەتا باسێک لە دامەزراندنی کۆمەڵەکە بکەین بزانین کۆمەڵەکە لە کەیەوە دامەزراوە لە کەیەوە دەست بەکار بوون و ئامانجتان لە دامەزرانی ئەو کۆمەڵەیە چی بووە؟ سپاست دەکەم بۆ میوانداریت. کۆمەڵەی شاخەوانی کوردستان ئێمە لە نۆی نۆی 2017 وە دامەزراوین بەڵام وەکو شاخەوانی لە هەرێمی کوردستانە لە 2014 شاخەوانی لە هەرێما هەیە بەڵام ئێمە لە نۆی نۆی 2017 دامەزراوین ئامانجمان بە کلتورکردنی زیاتری وەرزشی شاخەوانیە لە هەرێمی کوردستانا و زیاتر بۆی خەڵک پێی ئاشنا بن لە خانمان و لە پیاوانیشا. بەڵێ خانمان یاخود پیاوان زیاتر ئەندامی کۆمەڵەکەن؟ هەردووکیانیان بەس زیاتر پیاوانە خانمانیشمان هەیە. هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ وەڵایی چوزانم زیاتر ئافرەتەکان لەوەیە خەریکی ئیشی ماڵ و ئەوانە بن ئافرەتیشی تیایە پیاوان ڕەنگە زیاتر ئارەزووی بن یان ژنان یاخود خانمان مەجالیان نەبێت. بەڵێ بەهۆی بێ مەجالیەوانێ مەگەر. ئەگینا ئافرەتی زۆریش یەت خۆت بینیت خۆت لەگەڵ ئێمەیا گەشتت کرد ئەتوانی بۆ گەشتی شاخەوانیش بێی ئەوە گەشتێکی کورت بوو کە لەگەڵ ئێمەیا کردت ئەتوانی بۆ گەشتە قورسەکانی تریش بێیت. چەند سەعاتی بوو؟ کۆمەڵەکە چەند ئەندامی هەیە؟ خۆ بڵێم لە چەند ئەندام پێک هاتووە تا ئێستا؟ تێکڕا هەموو ئەندامەکان هینی هەموو لقەکامان نزیکی 150 ئەندام ئەبین بەس لە ناو سلێمانیا 25 ئەندامین بە بەردەوامی یانی کە گەشتەکەین بۆ نزیکەکان ئەوانەی لقەکانی ترمان هەیە لقی باڵەکایەتی لقی کەرکوک لقی هەولێر ڕەواندوز. کەواتە بە هەمووی لقتان زۆرە. بەڵێ بەڵێ بەڵام بە بەردەوامی زیاتری ئەوەی کە ناو سلێمانیا 25 کەسی. ئەتوانین بپرسین بزانین کام یەک لە لقەکان چالاکیەکانیان زۆرترە کاک حەمید لە بەڕێزت پرسم یاخود هەمووی وەکو یەک چالاکن؟ هەموو وەکو یەک چالاکین لە کۆمەڵەی شاخەوانی کوردستانە. کۆمەڵەی شاخەوانی کوردستان بەرفراوانیەکی تەواوی دروست کردووە بە سەرۆکایەتی کاک ئەنوەر پێنجوێنی. بەڕاستی کاک ئەنوەر ئەتوانم بڵێم ئەندامێکی چوست و چالاکە لە بواری شاخەوانیە. ڕێگەی بۆ هەموو ئەو ئەندامانە خۆش کردووە کەوا لە هەموو ناوچەکانە بێنە ناو بوارەکە و زیاتر گەشە بە وەرزشی شاخەوانیە بن. کاک حەمید ئەو ئەندامەکانتان بە شێوەیەکی گشتی و یاخود ئەو کەسانی کە یەن لەگەڵتانە بۆ شاخەوانی تەمەنەکانیان لە نێوان چەند بۆ چەنە یاخود بچووکترین تەمەن و یان گەورەترین تەمەن چەند بووە کە تا ئێستا لەگەڵتان هاتبێ بۆ شاخەوانی؟ ئەتوانم بڵێم هەموو تەمەنێکی تیایە، هەموو چین و توێژێکی تیایە. لە تەمەنی مەسەلەن بڵێین لە تەمەنی 18 بۆ کەمتر ئەو کەسانی کە لێپرسراوی بڵین کەسە بە تەمەنە بچووکەکانن لەگەڵیانایەن بەڵام تر تەمەنەکانی سەروو هەژدەوە خۆیان ئەتوانن بێن شاخەوانی بکەن وەرزشی شاخەوانی بە تەمەنترین شاخەوان لای ئێوە چەند بووە یاخود چەندە تا ئێستا کە هاتبێ لەگەڵتانە؟ بە تەمەنترین کاک دکتۆر سەدرەکەوە هاوسەری کە شنۆخانە لەگەڵمانایە تەقریبەن موالیدی پێم وایە 61. ماندوو نەبن ماندوو نەبن لەشتان ساغ بێ. شنۆ خان کاتێک کە یەکێک ئەیەوێ ببێت بە ئەندام لە کۆمەڵەکەی بەڕێزتانە هیچ پێوەرێک هیچ مەرجێکتان هەیە بۆ ئەو کەسە تا ببێتە ئەندام لە لای ئێوە؟ بەڵێ ئەو کەسی کە بێتە ئەندام لای ئێمە یەکەم شت ئەبێ داواکاری پێشکەش کات کە بۆ لای ئێمە و ئەبێ مەرجەکانی ئێمە هەمووی قبوڵ بکات هەندێک ئێمە ڕێنمایی و شتی خۆمانمان هەیە. ڕێنماییەکان چین؟ کە هاتە ناومانەوانێ بڵێین ئەبێ چوست و چالاک بێ، ئەبێ لە شوێنی ترا ئەندام نەبێت، ئەبێ لەگەڵ دەزگای بیانی ترا ئەندام نەبێت، پێمان بڵێت ئەبێ سیفەتی شاخەوانی هەبێت، ئەبێ لە خۆبردە بێت، ئەبێ ژینگە دۆست بێت. شتی بڵێین بەڵێ خۆمان هەیە پێشوەخت ئەفڵ. بەڵێ کە بێ بە ئەندام پێویستە ئابوونە بات بڵێین لەگەڵ ئێمەیا بێت. کەواتە لەو گەشتانە کە ئێوە ئەنجامی ئەیەن چالاکی ژینگەیەش ئەنجام ئەیەن لەگەڵ گەشتەکانە؟ بە تەئکید چالاکی ژینگەیی یەعنی کارێکی پیرۆزە و زۆر زۆر بە پێویستیشی ئەزانین ئەو کاتەی کە ئەچینە گەشت لە لەو سنوورەیا کە با بڵێین کە ئێمەی تیا دانیشین پێویستە چواردەوری خۆمان کاتێک کە هەڵەسین چواردەوری خۆمان بە هەموو شێوازەکان پاککەینەوە. لەم سەفەرەی پێشووماندا لە گەشتێکا لە ناوچەی هاوار بووین بەڕاستی ئەو شوێنانەی کە ئێمەش ئەتوانم بڵێم ژینکە پیسیمان نەکردایە بە تەواوەتی ئیشێکی جوانمان تیا کرد. بۆیە مایەی خۆشحاڵی کەسوکار و با بڵێین خاوەن باخچەکانی ئەوێ. بڵێی شاخەوانی لەم کاتە لە کاتی بوونی ڤایرۆسی کۆرۆنا بە بەراورد بە پێش کۆرۆنا زیادی کردووە یاخود کەمی کردووە؟ ببورە وەڵا کەمی کردووە زۆر زۆر. کەمی کردووە. بەڵێ. بە حوکمی ئەوەی کە مەترسیی هەیە ناشتوانین بڵێین بە لێشاو تەنها دە کەس بۆ پانزە کەس ئەتوانین لە ناو پاسا جێگەی بێتەوە شاخ ڕێوی بکەین. لە کاتی شاخەوانەکەشا پێم وابێ ناتوانن ماسک بەکار بێنن لەبەر هەناسەدان دروستە؟ وایە زۆر ڕاستە. باشە کاک حەمید شنۆ خان ئێستا بوکەڵێکتان لەگە خۆتانا هێناوە پێم وابێت ئەو پێداویستیانەی کە پێداویستیەکان چین یەکێکتان بۆمان ڕوون. ئەتوانین بە بڵێین جلوبەرگی شاخەوانیەکە دەست پێ بکەین جلوبەرگی شاخەوانی پێویستە جلوبەرگێکی سوکەڵە بێت بۆ ئەوەی کە ئەو شاخەوانی کاتێک کە سەرەکەوێ بەسەر شاخە قورسایەکی تەواو لەسەر ئەستۆی نەبێت. ئەو کۆڵەپشتەی کە لە. پشتیایەتی پێداویستیەکانی شاخەوانی وەرزشی شاخەوانی پێویستیەتی وەکو مەسەلەی خواردن و هەموو ئەو پێویستیانەی کە لە کاتێکا کەس بە شاخا سەرەکەوێت پێویستی پێی بێت بەکاری بێنێت. بەڵێ. ئەو باتومە کە بەکاریێنێ باتونەکە لە حاڵەتی سەرکەوتنا ئەتوانم بڵێم لە سا 25 لەشی چی پێ ئەوترێت باتون باتون. ئەو لای خۆمان زۆر جار ئەوەی کە شارەزان پێڵێ گۆچان گۆچانی شاخەوانی. ئەتوانم بڵێم لە سا 25 وەزنی ئەو کەسە دائەبەزێنێت یعنی تاسیرەکە ئاسانتر ئەتوانێت ئاسانتر ئەتوانێت سەرکەوێت. طبعا ئەو حەبلە پێویستە دوو جۆر حەبلمان هەیە ئەو حەبلەی کە بڵین 9 ملیمە لە حاڵەتێکا مەسەن بڵین شاخەوان هەیە لە هەندێ شوێنە بەربەست دروستە بێت ناتوانێت سەرکەوێت ئێمە حەبلەکەی بۆ شۆڕەکەینەوە لەگەڵ با بڵین سەرپەرشتیارانە بۆی شۆڕەکەینەوە کارئاسانی بۆکەین سەر بۆ سەرکەوتنی حەبلی تریشمان هەیە مەسەلە بڵین بۆ کاتی بەردەوانی ئەو کاتی بەردەوانی حەبلی ئەو ئەوی شەر نۆ میلیمە شاخەوانی جیهانی با بڵین UN دایناوە کەوا هینی خۆیانی لەسرە بەو شێوازە بێ بەکاری بێنی. بەڵێ پێڵاوەکان یاخود بڵێم کالەکان هیچ جیاوازیەک هەیە لە جۆری کالە و پێڵاوی تایبەت بە شاخەوانی یاخود هەر کالێک بێ بێت؟ بە تاکید ئەو پێڵاوانی کە بۆ شاخەوانی بەکارێنێ پێڵاوێکی تایبەتە پێویستە ئەو پێڵاوانە بەکاربێنێ ئەمە پێڵاوی با بڵین شاخەوانیە زۆر زۆر پێویستە هەموو کەسێک ئەو پێڵاوانی لە پیایە بێت بە پێی پێویست لە کاتی با بڵین بەفر و بارانە ئەو پێڵاوانە زەرورە و ئەگەر لە حاڵەتێکی شامەسان بڵین کاتێک جەوەکی خۆش بە پێی وەرزەکان گۆڕانکاری بەسەر کالەکانەیە. ئێستا ئەو کالەی کە لەویا دانراوە زستانەیە بۆ وەرزی زستانە بۆ ناو بەفرە ئەم نازانم قوتووە چی ئەم شتە شینە ئەویان چییە؟ ئەمە کرامپونە. کرامپون لە پوتەکان ئەبەسرێ بڵین لە پێڵاوەکان ئەبەسرێ لە کاتێکا کە بە شاخێکا سەرەکەوی کە سەوەڵبەندانە یان بەفرە ئەو با بڵێین وەکو چۆن ڵی زنجیر لە تایە ئەبەسرێ لە کاتێکا کە فەرتەرناژ نەکا لە جێگەی خۆیان بەم شێوازە ئەو کەسە یعنی شاخەوانە دەتوانێت بە ئاسانی سەرکەوێ بەسەر شاخەکەی بە بەستەڵەکەکەی. بەڵێ ئەوەیان پێم وابێ خێمەیە. ئەوەیان خێمەیە بەڵێ. خێمەکە لە چ کاتێکدا پێویستانە بێ؟ کاتێک کە بمێننەوە شەوان؟ ببورە هینە گەشتی تایبەتی شەومانەوەمان هەیە لە شاخەکانی بڵین دوور لە شاری سلێمانی لەو شوێنانەیە کە ماینەوە خێمەمان پێویستە بۆ هەڵدانی بۆی کە بمێنەوە کەمپین دروستەکەین لەو کاتانەیە ئیتر هەر یەکێ و خێمەی خۆی پێ بێ ئەو با بڵین ئەدەواتانی تریش ئەوانەش هەمووی پێویستیاتی ناو با بڵین ناو جانتایە کە پێویستە پێمان بێ بۆ کاتی خواردن خواردنەکانمان لەوەیا بەکاربێن. باشە شنۆ خان با پرسیارێک بکەم بزانم گەشتەکانتان تەنها لە سنووری جوگرافی هەرێمی کوردستانا بووە یاخود سنووری کوردستانیشتان بڕیوە و چوونەتە سنووری شوێنەکانی ترەوە؟ بەڵێ بەڵێ لە دەرەوەی هەرێمی کوردستانیش گەشتمان هەبووە بە تایبەتی بۆ شاخی دەماوەند و شاخی ئێران چەند ئەندامێکی تایبەتی خۆمان بۆ ماوەی شەش ڕۆژ لە ئێران مانەوانێ. شاخی دەماوەند و یان بڕی. ئەو شاخانە یاخود ئەو گەشتانەی کە ئەچن بۆ دەرەوەی هەرێمی کوردستان ئەبێت ئەندام بێت ئەو کەسەی کە لەگەڵتانایەت یاخود هەر کەسێ بێتوانێت؟ بەڵێ ئەبێ ئەندام بێت ئەبێت چالاکیش بێ و ئەندامە لەبەرەوەی شاخی دەماوەند زۆر بەرزە و هەم سەختیشە بە ئەندامێک یانی ئەگەر ئەندام نەبێ کە ئەندام بێت بۆیە ئەڵێین ئەندام لەبەرەوەی چوست و چالاکە و ئەعتیادی شاخڕەوی و شاخەوانی ئەزانێ بەڵام ئەگەر شاخڕەو و شاخەوان نەبێت تۆ میوانێک بێنی جاری وایە ئێمە میوان ئەهێنین دوو نەفەرمان پاڵی ئەنێین یەکەم جارێتی بێت هەم لە هیچ شتێکیشا با بڵێین نە پێڵاوی تایبەتی هەیە ئەوانەی کە یەن نە جل و بەرگێکی تایبەتی هەیە ئێمە خەڵک هەیە خزاوە خەڵک هەیە جلی باشی پێ نەبووە دڕاوە ئەوانە نازانێ کە بۆ یەکەم جارە کە میوانەیەت. لەبەرئەوە بێ هەر ئەندامی تایبەتی بێ. تووشی هیچ گرفتێکی لەو شێوەیە بوون ئاوا کەسێک کە خزا بێ؟ خوا نەخواستە بەر بووبێتەوە یا خزا بێ؟ بەڵێ بەڵێ ئەروەڵا هەمانە من خۆم نموونەم بۆ یەکێک لەوانە کە خۆم قاچم شکا بۆ ماوەی هەشت مانگ لە ماڵەوە بووم دوور بووم لە شاخەوانی زۆر ناخۆش بوو دوور بووم لە هاوڕێکانم و کاتی تریش هەیە کە چوین بۆ شاخی چایەر زۆر کەسمان لێوە گەڕانەوە تووشی سڕبوونی دەمارەکانیان بوون کە قاچیان بە هیچ شێوەیەک نەئەجوڵا ئیتر هەڵمانگرتن و بردمانەوە یان کەسێک هەیە فۆبیای هەیە لە بەرزیا سەر ناکەوێت کە ئەچین بەرەو سەرەوە ئەڕۆین تووشی فۆبیا ئەبێت سەیری خوارەوەکە ناتوانێت سەرکەوێتە سەرەوە ئیتر مەجبور ئەبێ ئەندامێک دوو ئەنداممان لەگەڵایەتە خوارەوانێ و. ئیتر ئەو ئەندامەی خۆمان بڵێین بێ بەشە بێ لەو گەشتەش کەواتە لەبەر ئەو خاتری ئەو ئەو. شوێنە دوورانە بۆیە ئەندامەکانە بن لەبەرئەوەی کە بەڵێ. ئەزانن کە چۆنە و چەند بەڵێ. جاری تر بەڵێ هاتووە بەڵێ. لەگەڵتانە شارەزایەکی بەڵێ. تەواوتان لەسەری هەیە. بەڵێ کاک حەمید هەموومان ئەزانین کە وەرزشکردن سوودێکی زۆری هەیە و بەڵێ. وەرزشی شاخەوانیش لەگەڵ ئەوەیە. باس لەوە ئەکرێ کە وەرزشکردن بە شێوەیەکی گشتی سوودی جەستەیی زۆرە، زۆر جار پزیشکان باس لەوە ئەکەن کە وەرزشکردن وەکو چارەسەرێک دانێن بۆ زۆرێک لە نەخۆشیە جەستەیەکان. ئەکرێت بزانین کە شاخڕەوی یاخود گەشتی شاخەوانی سوودی دەروونی هەیە؟ بەڵێ بە تەئکید وەرزشی شاخەوانی سوودێکی زۆری هەیە بە حوکمی ئەوەی کە ئەم وەرزشە تێکەڵە بی بە سروشتێکی جوان بە سروشتێکی کە بەرفراوانە دڵ و دەروون و ئارامەکاتەوە بەڵام وەرزشەکانی تر جیاوازی ئەو وەرزشانی بڵین وەرزشی شاخەوانی لەگەڵ وەرزشەکانی تر ئەوەیە وەرزشەکانی تر مەسەلەن بڵین وەرزشێک لە قاعەیا بکرێ هەر تەنها لە هۆڵەکەیا تۆ ئەجوڵێیت و لە چوارچێوەی دیوارێکە پاسکیل سواریە هەر هەروەها یعنی بە شێوازێک ئەتوانی هەر بڕی بەڵام ئەم شاخ وەرزش شاخەوانی ئەتوانم بڵێم یعنی چێژێکی تەواو بە دەرونی مرۆڤەگەیەنێ بە هەموو شێوازەکانی ئێمەش بۆ خۆمان یعنی ئەگەر بە بۆنەی وەرزش شاخەوانی نەبێ هەندێک ناوچە هەیە هەر نەمانەتوانی ببین بۆ سەیرانیش نەمانەتوانین چونکە سیارە ناچێتە هەندێ شوێنەوە لەبەر ئەوە وەرزشی شاخەوانی یعنی کارێکی پیرۆزە زۆ زۆ زەرورە بۆ هەموو کەسێک جەنجاڵەکانی ژیان دوورەکەیتەوە. شنۆ خان هیچ نمونەیەک یاخود کەسێک هەبووە ئاواگە گرفتێکی دەرونی هەبوو بێت کە هاتبێت بۆ ئەم شاخەوانیە توانیبێتی زاڵ بوو بێت سەر گرفتە دەرونیانەیە؟ بەڵێ کەس کەس بڵێن خۆ کەس ناوی خۆی ناڵێت بەڵام من خۆم ئەتوانم من خۆم بڵێم لەبەرەوەی خۆت یەکێکی لە نمونەکان. بەڵێ خۆم بڵێ نمونە بووم بوو لە قاچکانیشا هەم کە ئەیڵێی نمونەش بووم کە خۆم گرفتی دەروونیشم هەبوو یعنی زۆر ناڕەحەت بووم لە ماڵەوانێ بەچوونم بۆ شاخ هەم جەستەشم هەم قاچیشم زۆر باشتر بۆوانێ هەم لایەنی نەفسیشی زۆر باشە بێت هەم ئیسفادەشی هەیە بڵێین کە نەخۆشیش بیت بۆ نەخۆشیشت بڵێین مێشکی ئیسراحەت ئەکات دەروونت ئیسراحەت ئەکات زۆر باشە بەڵێ. بەڵێ لەشتان ساغ بێ و ماندوو نەبن. کاک حەمید گەشتی شاخەوانی یاخود ئەگەر بڵێم بە شێوەیەکی گشتی کۆمەڵی شاخەوانی کوردستان شاخەوانی تەنها لە شاخڕەویە خۆی کۆکردوێتەوە یا خۆی بینیوێتەوە یان پاسکیل سواریشتان هەیە بەردەوانیتان هەیە ئەوانشتان هەیە؟ بێگومان ینی وەرزشەکانی تریشمان هەیە ئێمە وەرزش شاخەوانی هەفتەی دوو جار لە ناو شاری سلێمانیە وەرزشی شاخەوانی ئەکەین پیادەڕەوی دووشەمە لەسەر سێشەمە بۆ شاخی گۆیژە ئەڕۆین ڕۆژانی تریش چەند جارێک مەسم بڵین بە شەوان ببوورە هەندێ جاریش لە پێنجشەمانە بۆ هەواری شار ئەڕۆین وەرزشەکانی تریش هەندێ ئەنداممان هەیە وەرزشی پاسکی سواری هەیە، مەلەوانی، ئەمانە هەمووی سەرقاڵە پێیەوە. هەر یەک لەو وەرزشانە ئەندامی تایبەت بە خۆی هەیە یاخود ئەندامێک هەیە بۆ نمونە لە هەر یەکێک لە وەرزشەکانە وەرزش بکات یا بەشدار بێت؟ ئەندام هەیە لە هەر سێ وەرزشەکە بەشدارە، ئەندامیش هەیە تەنها هەر لە یەک وەرزشا بەردەوا یانی ئەتوانێ بەردەوام بێت. وەرزشی یاخود بڵێم شاخەوانی لەگەڵ شاخڕەوی ببورە لەگەڵ بەردەوانیا چ جیاوازییەکی هەیە یاخود بڵێن کامیان قورسترە بۆ وەرزش کردن؟ بە تاکید وەرزشی شاخەوانی با بڵین بەردەوانی قورسترە بە حوکمی ئەوەی کە یعنی لە ڕاستە بەردەوانی مەترسی زۆرە هەرچەنە شاخەوانیش هەر مەترسی هەیە بەڵام مەترسی زیاتر لە بەردەوانیایە ئەو بوو کە پارساڵ کاک هاوڕاز بەهۆی بەردەوانیەوە بەهۆی هەڵەیەکی تەکنیکیەوە کەوا گیانی لەدەستدا بەداخەوە شەهید هاوڕاز چەندین کاریسەی تر ڕۆیا لە کاتی بەردەوانیە ئەگەر ئەو کەسە شارەزایی زۆری نەبێ ئیتر لا ئیرادیش خۆت ئەزانی ئەو شتانە دروست ئەبێ لە بچڕانی حەبلایە یان کارابین لەو کاتەیە پسێت دەسەڵات نییە لەو حاڵەتەیە حاڵەتێکی مەترسیدار. کەواتە لە وەرزشی بەردەوانیە ڕەنگە وا پێویست کا کە هێز یان بڵێ فکر و هزر و ئەوانە زیاتر بەکار بهێنێ وەکو لە شاخڕەوی دروستە پێویستی بەوە هەیە؟ بە تاکید وایە زۆر ڕاستە. پێویستی بەوە هەیە پێویستی بەوە هەیە چکە ئینسانێکی چوست و چالاک بێ لە ڕووی جەستەوە وەزنێکی کەمی هەبێ بۆ ئەوەی کە بتوانێت یعنی هەنگاو بە هەنگاو بە بەردەوانەکەی جێبەجێ بکات. کەواتە کێش کاریگەری هەیە ڕۆڵی هەیە لە وەرزشی بەردەوانیە ئەی بۆ شاخەوانیەکە بۆ شاخڕەویەکە؟ بەڵێ زۆر زۆر ڕاستە کێش زۆر زۆر دەورێکی باڵای هەیە لە مەسەلەی شاخەوانیە و لە مەسەلەی بەردەوانیە چونکە ئەمڕۆ زۆرینەی با بڵین هاوڵاتیان و ئینسانەکان هەمووی بەدەست. وەزنەوە با بڵێین بەدەست کێشەوە زۆر ئەناڵێنن پێویستە لەسەر هەموو کەسێ ڕووبکەنە وەرزشی شاخەوانی وەرزشی شاخەوانی ئەتوانم بڵێم یعنی وەرزشێکە زۆر زۆر زەرورە بۆ هەموو ئینسانێک پێویستە یعنی بیکە لەسەر و هەمویان و وەرزشی شاخەوانی بە حکومەوەی کە وەکو عەرزم کردی کە بە هەموو شێوازەکانی دڵ و دەروون و ئارامە بێت ئێمەش وەکو کۆمەڵی شاخەوانی کوردستان سنگمان فراوانە و با بڵێین دەرگامان فراوانە بۆ هەموو ئەندامێک لە خزمەتی هابین ئەگەر هەچ کەسێک ڕوومان پاسکیل سوارەکەش هەر بە هەمان شێوە پێم وابێت ئەویش دوو جۆری هەیە پاسکیل سواری بڵێ هەر بە ئاسایی ڕۆشتن یاسایی لەگەڵ شاخەوانی ئێوە هەردووکی ئەکەن؟ ئەنداممان هەیە بەڵێ شاخەوانی ئەکات ئێستا حاڵی حازر هەندێ ئەنداممان هەیە شاخەوانی ئەکات بە پاسکیل سواری. بە پاسکیل سواری ئەویش هەر بە هەمان شێوە ئەندامی تایبەتی خۆی یاخود کەسی تایبەتی خۆی هەیە ئەبێ شارەزایەکی باشی هەبێت لە بوارەکە ئینجا توانێت. بەڵێ بەڵێ ئەبێ شارەزایی تەواوی هەبێت لە بوارەکە ئینجا توانێت. بەڵێ زۆر باشە شنۆ خان پێم وابێت لەو پێداویستیانە کابرات ئەبێت جانتای فریاگوزاری خێراش هەبێت ئەمە دروستە؟ بەڵێ. ئەو جانتای فریاگوزاریە خێرایە چی و چی پێویستە کە لەو جانتایە هەبێ بۆی کە شاخەوانەکە یاخود شاخڕەوەکە بیبا لەگەڵ خۆیا؟ جیهازی زەختی تیایە، جیهازی شەکرەی تیایە، حەپ و چارەسەری تیایە، فریاگوزاری تریشی ترەوانی کە بەدەستەکرێت تووشی هەناسە بڕکێ و شت ببێ، برین پێچی تیایە، لەفافی تیایە. بەڵێ. هەرچەنە زۆر شارەزایم نیە لە شتی طبیە ئیتر با بڵێین ناوەکەی بڵێم جانتایەکی بچووکە مێردەکەی من ئەیهێنێت سەدرەدین بڵێین دکتۆری. بە تەواوی کۆمەڵەکە یان بە تەواوی ئەندامەکان کە گەشت دەکەن یەک کەس پێی بێت بەسە یاخود وا پێویستە کە هەر یەکەیان پێی بێت؟ یەک نەفەر ئێمە ئەو جانتا گەورەیە لەبەرەوەی کە گەورەیە ئەوی شتی پێویستی تری خۆی تێ ئەکات جانتاکەی ئەو ئیتر کە ناڵم شتی خۆشی تێکە ئەوانی تری تر یارمەتی ئەیەنەوە هەموو ئەندامێکیش بەشی خۆی برین پێچ و لەفاف و ئەوانە هەموو کەسێک بەڵێ حەپی سەرئێشەی هی زەختە هینی دڵ بێت هەنێک هەیە ئەوانەشیان هەیە بەس ئەوانەی کە بۆ بڵێن کە نەخۆشی دڵیان هەیە کە بزانین لەگەڵمانان ئەگەر بە تایبەتی کە بۆ شەوانیان ڕێگە سەختەکە نابڕین ئێمە لەم ماوەیەی پێشوا لەگەڵمانە هات دانەیەک بوو وتی نەخۆشی دڵم هەیە و پشتم ئێشێ و یعنی هەموو گیانی هەر بڵێن هەر نەخۆشیش بوو ئێمە ناچار چی بکەین بە ڕێگە ئێمە هەموو حەزەکەین بە سەختەکە بڕۆین هەرچەند ئەونە سەخت نییە تر لەبەر خاتری ئەو خانمە هەموومان لە ڕێگەی ئاسانەوە شاخەکەمان بڕین. دەستەکانتان خۆش بێ و ماندوو نەبن زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان بە هیوای لەشساغی و تەندروستیەکی باش بۆ بەڕێزتان و بۆ سەرجەم لە ئەندامان زۆر سوپاس بۆ شنۆ ئەحمەد سەرپەرشتیاری ناوەندی لقی سلێمانی کۆمەڵەی شاخەوانی کوردستان و بەڕێز حەمید عەبدولسەمەد ئەندامی دەستەی کارگێڕی زۆر سوپاس بۆی کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵمانا بوون. سوپاس بۆ بەڕێزتان. بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی ڕێنمایی تەندروستیە با پێکەوە بینەری بین و لە تەوەری سێیەمی پڕۆگرام کە هەر تەوەرێکی تەندروستیە بەردەوامە بین. بەو نەخۆشانەی کە عەمەلیاتی لوت دەکەن دوای ئەوە کاتی قاڵب لابردنەکە تەبعەن ئەم قسانەی کە ئەیکەم لە دکتۆرێک بۆ دکتۆرێکی تر جیاوازە بەڵام هەر دکتۆرەی ئوسلوبی خۆی هەیە بەڵام ئەوەی کە عادەتەن ئێمە لەسەری ئەڕۆین بەو جۆرەیە کە دوای عەمەلیاتەکە دوو پڵیتە ئەخەینە لوتەکەوانێ بە پێش جۆری عەمەلیاتەکە گەر زۆر کۆڵەکەی لوت خوار بێت ئەوە قاڵبێکیش لە ناوەدا ئەنێی ئەوە شتێکی ترە بەس بۆ عامی نەخۆش دوو پڵیتە ئەخەینە بڵێی کونە لوتەکانێ وانێ و دوای دوو ڕۆژ لایە بین یعنی گەر ئەمڕۆ عەمەلیات بکات دوو بەیانی لایە بین ئاواهیە و لە ڕۆژی عەمەلیاتەکەوە ئێمە دوای هەفتەیەک کە قاڵبی لوتەکە لابین قاڵبی دەرەوەی لوت بەڵام دکتۆری وا هەیە حەزەکات دە ڕۆژ بمێنێتەوە هەیە حەزەکات دوو هەفتە بمێنێتەوە بەپێی دکتۆرەکە و پێی و ئیشەی کە بۆی کردووە ئێمە کە دوای هەفتەیەک لایە بین دوای ئەوە لەزگە بەکارەهێنین بۆ نەخۆشەکە. لەزگە عادەتەن مانی یەکەم ئەتوانێت شەو و ڕۆژ بەکاری بێنێ 24 سەعات یا و کاتانەی کە بیە بچێتە دەرەوانێ ئەتوانێت لێی کاتەوە مناسبەیەکی هەیە حەفلێکی هەیە ئەتیادیە لە مانی دووەم ئەتوانێت بەس شەوان بەکاری بێنێت طبعا بۆ عامی نەخۆشە بەڵام لە نەخۆشێک بۆ نەخۆشی کەش جیاوازە هەیە ئاوساوی کەمە زوو شکڵ وەرەگرێ ئەتوانی زووتر بڵێ لەزگە بەکارمەهێنە. یاخود ئەوانەی کە پێستیان زۆر زۆر ئەستورە و چەورە و مانە ئەتوانیت زیاتر بەکاری بهێنی یعنی نەتیجەیەکی درەنگترت دەسەکەوێت وەک لە لوتێکی ئەعتیادی. جا گەر ئەمڕۆ باسی ئەوە بکەین کە چۆن لەزگە بەکارێنین بۆ نەخۆشانەی کە بۆن لە دەرەوە ئەژین یاخود ناتوان سەردانی دکتۆرەکە بکەنەوانێ یەکەم جار بۆ نمونە چوار پەنجە بەدەستی کەسەکە لێ ئەکاتەوانێ. نە زۆر لە خواری لوتەکە نە زۆر لە سەرۆی لوتەکە تقریبان لە ناوەڕاستە بۆ ئەملاولای لوتەکە بەرەو سەرەوە باشە لێرە نقۆچێکی لێگرین یعنی بۆ ئەم لاولای ڕوومەت نایهێنی بەرەو سەرەوەی لوتەکای بی زۆر زۆر زەخت ناکەیت تا ئیشەکەمان لە ناوانەیە هیچ هینێکی لەسەر نەبێت زۆر وتمان زەختی لێ ناکەین و ئەتیادی دایانین واش نەبێت زۆر شل بێت دوای ئەوە هەمووی دوو پەنجە دوو پەنجە لێ ئەەکەینەوانێ بەپێی دەستی کەسەکە یەک تۆس لەسەری لوتەکە بەجێ ئەهێڵین بەم جۆرە ئەتوانیت هەر جارێ دوو پەنجە لێ کەیتەوانێ و تا سەرەوە بەکاری بهێنیت. اینجا ئەم لەزگەیە ئەگەر بێت و تەر بێت ئەتیادیە خۆی وشکە بێتەوانێ و ئەتیادی کە ئەگەر بەم شێوەیە لێت دابێت و ئەشتوانێت لەزگەکە لێ کاتەوانێ و بچێتە حەمام خۆی پشوە ئەو پیسەی ژێر لەزگەکە یا ئەو لەزگەی کە پێستەکە ئەگرێت هەمووی لێت بێتەوانێ. بەڵێ ئازیزان لە تەوەری سێمی پرۆگرام و کۆتا تەوەری ئەمڕۆمان لەگەڵتان بەردەوام بین ئەویش کە وتمان تەوەرێکی تەندروستی و گفتوگۆکردنە بێت لەسەر کاریگەریەکانی بەرزبوونەوەی پلەی گەرما لەسەر پێست بەو پێی کە کاتێک کە گۆڕانکاری بەسەر کەش و هەوایە هێت یاخود لە وەرزێکەوە دەچینە وەرزێکی تر هەریەک لە وەرزەکان بۆ خۆی کاریگەری لەسەر پێست دروست دەکات و بەڵام ئێمە ئەمڕۆمانێ زیاتر باس لە وەرزی گەرما و باس لە تیشکی خۆر بکەین یاخود چ کاریگەریەکی دەبێت لەسەر پێست و لە هەمان کاتدا چی بکەین یان چارەسەرەکانی چی ئەبێت کاتێکە ئەم کاریگەریە دروستە بێ لەسەر پێست یاخود ئەم گرفتانی کە لە پێستا دروستە بێ چارەسەرەکانی چۆنە بێ و لە هەمان کاتدا باس لە شێوازەکانی خۆپاراستنیشی دەکەین چی بکەین بۆ ئەوەی کە خۆمان بپارێزین لە تیشکی خۆر یاخود لە بەرزبوونەوەی پلەی گەرما پێستی خۆمان بپارێزین بۆ مەبەستەش ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری دکتۆر هێمن زەمانمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی جوانکاری و نەخۆشیەکانی پێستن دکتۆر گیان سڵاو لێبێ ئەم کاتەت باش. ئەم کاتتان باش سڵاو زۆر سپاس دکتۆر هەر سەرەتا بۆ پرسیار دەست پێکم بزانین کاریگەریەکانی بەرزبوونەوەی پلەی گەرما یاخود تیشکی خۆر چی کاریگەریەک لەسەر پێست دروست دەکا یاخود ئەو گرفتانەی کە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرما لە پێستا دروست دەبێت گرفتەکان چین؟ خۆی لە وەرزی بەهار و هاوینە کاریگەریەکانی تیشکی خۆر دوو لایەن ئەگرێتەوە یەکیان بەهۆی بەرزبوونی پلەی گەرماوەیە یەکیان بەهۆی کاریگەری تیشکەکەوەیە یعنی ئەم تیشکەی کە لە خۆرایە کاریگەری لەسەر پێست و جەستەی مرۆڤ جێ ئەهێڵێ لە هەر وەرزێکا بێ بەڵام لە وەرزی بەهار و هاوینا زیاتر ئەبێت چونکە بەرکەوتنمان بە تیشکی خۆر زیاتر ئەبێت. ئەم تیشکەی کە لە تیشکی خۆرایە و زیانەکە دروست ئەکا بریتیە لە تیشکی سەرووەنەوشەیی واتە ultraviolet light ئەمیش سێ جۆری هەیە جۆری A هەیە B هەیە C هەیە. خۆشبەختانە ئەمەی کە زۆر مەترسیدارە جۆری C یە لە ڕێگەی تەبەقەی ئۆزۆنەوە فلتەر ئەکرێت و ناگا بە زەوی بۆیە زۆربەی ڕێکخراوەکانی ژینگەپارێزی باس لەوە ئەکەن کە گرنگی چینی ئۆزۆن و گرنگیدان بە ژینگە و خۆپارێزی بۆ ئەوەیە کە ئێمە لەژێر مەترسی ئەوەداین گەر خوا نەخواستە ئەم چینی ئۆزۆنە لاواز ببێت بڕێکی کەمیش لە تیشکی سەروەنەوشەی جۆری C بگا بە ئێمە. هەموومان لە ماوەیەکی کورتدا تووشی جۆرەها شێرپەنجە ئەبین بە تایبەتی شێرپەنجەی پێست. لەبەرئەوە خۆشبەختان جۆری C ناگا بە زەوی. دوای ئەو جۆری B یە، جۆری B بە نزیکەی لە دکتۆر پێش کە باسی جۆری B یەکە بکەی لە کوردستانا نەخۆشی شێرپەنجەی پێست زۆرە؟ بە بەراورد لەگەڵ وڵاتانی ئەوروپا و ئەمریکا کەمترە لە لای ئێمە، بەڵام بوونیشی هەیە. تاوان جۆری شێرپەنجەکاش ئەویش چەند جۆرێکی هەیە. هەندێک جۆری هەیە مەترسیدارە، بەڵام هەندێک جۆری هەیە مەترسیدار نیە و تەنها لە locally لەو شوێنە مەترسی دروستەکات. جۆری جۆری B ئەم جۆرەیان بە ڕێژەی نزیکەی لە سای پێنجەکە بە زەوی و لە سای 95 فلتەرەکە لە چینی ئۆزۆنەوە. ئەم جۆرەیان ئەم جۆرانە کە زیاتر مەترسیدارە بۆی کە شێرپەنجە لە پێستا دروست بکات. تەبعەن گرفتی ترمان بۆ دروست ئەکا ئەبێتە هۆی چرچبوون و زوو پیربوونی پێست، ئەبێتە هۆی سووتانی پێست بە تایبەتی ئەو کەسانەی کە پێستیان کاڵە، چاویان کاڵە، قژیان کاڵە، واتە پێستیان سوور و سپی ئەمانە گەر بەرکەوتنیان هەبێت بەهۆی تیشکی سەرونشەی جۆری B یەوە زۆرتر ئەسووتێن و هەروەها هۆکارێکی سەرەکیشن بۆ دروستبوونی شێرپەنجەکان لە پێستدا. سەبارەت بە جۆری سێیەمیان کە ئەمە زۆرترین بڕی ئەگاتە گۆی زەوی بریتیە لە جۆری A. جۆری A نزیکەی لە سا 95 ی ئەکاتە گۆی زەوی. تەنانەت ئەوەنە خراپە لە جامی سەیارەوە لە جامی پەنجەرەی ماڵیشەوە یەتە ژوورەوە. یەعنی تۆ ئێمە کاتێک کە لێرە دانیشتوین لە ژوورێکا دانیشتوین ئەم ڕووناکیەی کە یەتە ژوورەوە شەو ڕۆژی پێ جیاکەینەوە تیشکی سەرووەنەوشەیی جۆری A تیایە کە ئەویش کۆمەڵێک گرفت دروست ئەکا بەڵام لە سەرەکترین گرفتەکانی ئەوەیە بریتییە لە ئەسمەربوونی کاتی واتە ئەو کەسانەی کە بە تایبەتی کە پێستیان تۆخە کە ئەڕۆنە دەرەوە یەکسەر هەسەکەن کە پێستیان ئەسمەر بۆ تۆخ بووە ئەمە زیاتر بەهۆی جۆری تیشکی سەرونەشەی جۆری A یەوەیە B یش ئەیکا بەڵام زیاتر A ئەیکات. هەروەها. کەواتە دکتۆر ئەو بیرۆکەیە هەڵەیە کە زۆر جار ئەچینە دەرەوانێ بە سێبەرە ئەڕوا وازانێ کە لەژێر بە سێبەرەکە ئەڕۆی تر سەلامەتە و بەری ناکەوێ. سێبەرەکە کاریگەریەکە کەمەکاتەوە بە جۆرێک زیاتر لە سەروی سا 50 کاریگەری ئەو تیشکی خۆرە کەمەکاتەوە یعنی کاتێک کە تۆ لە بۆ نمونە ئەگەر یەک کاژمێر لە ژێر سێبەر بڕۆیت کاریگەری تیشکی خۆرەکە ئەگەر ڕاستەوخۆ لە ژێر خۆر بڕۆی وەک وایە پێنج کاژمێر بە پێچەوانەوە وەک وایە تەنها پێنج دەقە دە دەقە لەبەر خۆر بووبیت تەنها یەک کاژمێر لەبەر سێبەرا بڕۆیت لەبەرەوە سێبەرەکە پارێزگاریت لێ ئەکات تیشکی سەروونەشەوی جۆری A وەکو وتمان یەکێک لە هۆکارە سەرەکیەکان ئەوەیە بێتە هۆی زوو پیربوونی پێست هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە پێست زوو پیر ببێت چرچی تیادا دەرکەوێت هەندێک کەس هەیە لە تەمەنێکی زۆر کەما کە ئەیبینین چرچەکانی زۆرە بە تایبەتی دەوروبەری چاوی ناوچەوانی لەسەر ڕوومەتەکانی یا دەوروبەری دەمی ئەبینی چرچێکی زۆری هەیە بەڵام تەمەنیشی کەمە من وەکو نمونەیەک یەکێک لە ئەندازیارەکانی هاوڕێم کوڕێکی سوور و سپیە تەمەنی تەنها 24 ساڵە بەڵام بەهۆی ئەوەی کە ئەندازیارێکی چوچ و چالاکە بەردەوام خەمخۆرە زۆر ئیشەکە زۆر هەوڵایەت ڕۆژانە چەند کاتژمێر لەبەر خۆرە هەرگیز ئەو هەرگیز گەر پێستی ببینی هەرگیز وا بیر ناکەیت کە ئەم پێستە هی 24 ساڵە وا تەسەوڕەکەی هی 40 ساڵە بەهۆی تەئسیری خۆرەوە لەبەرەوەی کە زۆربەی کاتەکانی لەبەر خۆرە ئەباتە سەر. لەبەرەوە بەرکەوتنی خۆر هۆکارێکی سەرەکیە بە جۆرێک هەنێ توێژینەوە دەریان خستووە ئەڵێ بە نزیکەی لە سا نەوەتی کاریگەری لەسەر زوو پیربوون و زوو تێکچوونی پێست خۆر ئەم هۆکارە دروست ئەکات. لەبەرئەوە خۆپاراستن لە خۆر بە هەموو جۆرەکانی هۆکارێکی گرنگە بۆ ئەوەی کە ئێمە پێستمان لە زوو پیربوون بپارێزین. بەڵێ دکتۆر باستر دواتر بڵێم ببورە باس لە خۆپاراستنەکەی ئەکەین بەڵام هەر وەک دیارە کە پێست چەند جۆرێکی هەیە چەور هەیە وشک هەیە بڵێ نۆرماڵ هەیە ئەم تیشکی خۆرە یاخود ئەم بەرزبوونەوەی پلەی گەرمایە کاریگەری لەسەر کام یەک لە جۆرەکانی پێست زیاترە؟ بەڵێ ئێمەی پێشووتر کە باسمان کرد باشی تیشکی سەرنەوشەییمان کە وەکو تیشک کاریگەریەکە وەکو بەرزبوونەوەی پلەی گەرمیش بە هەمان شێوە کاریگەری هەم لەسەر جەستە و لەسەر پێست جێئەهێڵێت. سەبارەت بەوەی کە تۆ بڵێی خۆر کاریگەری لەسەر چ جۆرە پێستێک زیاتر هەیە، زیاتر بەپێی ڕەنگی پێستەکە کاریگەریەکان زیاتر جێهێڵێ وەکو لەوەی کە بەپێی وشکی یاخود چەوری یاخود تەبیعی ئەو پێستە کاریگەریەکە جێبێڵێت. زۆر جیاوازیەکی ئەوتۆ نیە لە بەینی ئەم پێستانەیە بۆ بۆ تیشکی خۆر. بەڵام ئەو کەسانەی کە پێستیان وشک و هەستیارە کاتێک بەرکەوتنی خۆریان ئەبێت پێستیان زیاتر هەستیار ئەبێت وەکو لەو کەسانەی کە پێستیان هەستیار نیە یاخود پێستیان چەور و یاخود تەبیعی بێت. ئەو کەسانەی کە. بەرکەوتنی خۆریان نەبێت، بەپێی جۆری ڕەنگی پێستەکە کاریگەریەکانی جیاوازە. بۆ نمونە ئەو کەسانەی کە. جیاوازەکان چۆنە؟ جیاوازەکان خۆی بەپێی جۆری ڕەنگی پێستەکان و ڕەنگی قژ و چاو پێست ئەکرێت بە شەش جۆری سەرەکیەوە. جۆری یەکەمیان ئەمەیە کە پێستێکی سپی و کاڵی هەیە لەگەر چاوێکی کاڵ و قژێکی زەردی کاڵە. بەم شێوەیە دەست پێ ئەکات، جۆری شەشەمیان ئەوەیە کە ڕەشپێستەکان ئەگرێتەوە، ئەوەی کە پێستیان زۆر ڕەشە، چاویان زۆر تۆخە، قژیان زۆر تۆخە. جۆری دوو تاوەکو چوار لە بەینی ئەمانەیە با بڵێین لە کاڵەوە دەست پێ ئەکات تاوەکو تۆخە بێت. کاتێک تۆ بەرکەوتنێکی تیشکی خۆرت هەبێت، ئەوانەی کە پێستیان کاڵە یاخود سوور و سپییە کە بەرکەوتنی تیشکی خۆریان ئەبێت، زیاتر پێستیان ئەسووتێت. یانی ئەسووتێت، تەنانەت ئەگەر بەرکەوتنەکەیان زۆر بێ بەتایبەتی بەهۆی تیشکی سەروەشەی جۆری B یەوە وەکو سووتان بە ئاوی گەرمی لێیەت ینی بڵقەکات ینی تڵۆقەکان لەسەر پێستەکە سووربوونەوە و ئازارێکی زۆر جێ ئەهێڵێ بەڵام ئەو کەسانەی کە پێستیان برۆنزیە یاخود ئەسمەرە یاخود ڕەشە بەڵێ واتە لە گروپی سێ بەرەو سەرەوە چوار و پێنج و شەش ئەمانە کە بەرکەوتنی خۆریان ئەبێت زیاتر ئەسمەر ئەبن. ئەگەر بەرکەوتنەکەیان ئەبێت زۆر بێت ئینجا پێستیان ئەسووتێت بۆیە ئەم کەسانەی کە ئەڵێن ئەو کەسانەی کە ئەسمەرن یا بڕۆنزین یاخود ڕەشپێستن ئەڵێن پێستیان قایمترە لەبەر ئەوەی کە جۆری melanocyte ەکان و ئەو ڕەنگەی کە لە پێستیانە هەیە بەرگریان ئەیاتی لە تیشکی خۆر زیاتر بە بەرکەوتنی خۆر پێستیان تۆختر ئەبێت وەکو لەوەی کە بسووتێن. لە ڕووی چارەسەرەکانیشەوانێ ئەسمەرەکان یاخود بڵێ ڕەشپێستەکان زووتر چارەسەرەکرێن. دروستە؟ بەڵێ ئەمان کەمتر گرفتی سووتانی پێستیان ئەبێت بەڵام زیاتر ئەسمەر ئەبن زیاتر پێستیان تۆخە بێتەوە وەکو لەوانەی کە پێستیان کاڵە. بەڵێ باشە دکتۆر زۆر جار ئەو کەسانەی کە دەموچاویان نوکتە نوکتەیان لای خۆمان پێڵێن شڵ لە هاوینە ئەم نوکتانە تۆخە بێت ئەمەیان هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ ئەمانەش هەمویان بەشێکن لە کاریگەری بەرکەوتنی تیشکی خۆر. پەڵەی ماڵە. بەڵێ ئەمانەش هەمویان هۆکاری هۆکاری سەرەکیان بۆ دروست بوون بە دەرەجەیەک بریتە لە بەرکەوتنی تیشکی خۆر. یەکە لەوانە ماڵە کە چەند هۆکارێکی جیاوازی هەیە لەوانە هۆکاری هۆرمۆنی بۆ نمونە ئافرەتێک کاتێک دووگیانە بێت بەهۆی گۆڕانکاری هۆرمۆنەوە لەوچێ تووشی ماڵە ببێت. یاخود حەبی پارێزگاری دووگیانی حەبی مەنع بەکارێهێنێت ئەمیش هۆکارێکە چکە وەکو هۆرمۆنی دووگیانی وایە تووشی ماڵەی ئەکات بەڵام هۆکاری سەرەکی بۆ تۆخبوونی ئەم ماڵەیە بریتە لە بەرکەوتین تیشکی خۆر ئەو خاتونەی کە تووشی ماڵە ئەبێت بە هەر هۆکارێک کە تووشی بوو بێت لێرە مێ ئاماژە بەوە بکەم تێگەیشتنێکی هەڵە هەیە بۆ ماڵە زۆر جار هەیە هەنێ ئافرەت هەیە یاخود هەنێک کوڕ هەیە هەندێ پیاو هەیە کە ئەڵێن توشی ماڵە بوویت وا ئەزانن تەنها ماڵە بۆ ئافرەتی دووگیانە ماڵە لە هەموو کەسێکا ڕوو ئەیات لە پیاوا ڕوو ئەیات لە ئافرەتا ڕوو ئەیات لە کچانا لە کوڕانا ڕوو ئەیات بەڵام لەبەر ئەوەی یەکێک لە هۆکارە سەرەکیەکانی بریتیە لە گۆڕانکاری هۆڕمۆنی بۆیە زیاتر لە ئافرەتانی دووگیانە لە کاتی دووگیانیە یاخود ئەمانەی کە حەبی مەنع بەکارێنن زیاتر لەوانە دەرەکەوێت و وا ناسراوە کە لەوانە لەبەرئەوەی ئەوان زیاتر توشەبن لە کەسانی ئاسایی بەڵام ئەگەر کوڕێکی گەنجیش ئەگەر جۆری پێستەکەی جۆرێکی تۆخ بێت و بەرکەوتنی خۆری زۆر بێت مەترسی ئەوەی هەیە کە تووشی ماڵە ببێت. ئەمەش لەبەر ئەوەیە کە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی ماڵە بریتە لە بەرکەوتنی خۆر لەبەرەوە هەمومان لەم ڕۆوە یەکسانین بە تایبەتی ئەمانەی پێستمان بڕۆنزیە یاخود ئەسمەرە یاخود تۆخە زیاتر تووشی مەترسی توشبوون بە ماڵە ئەبین. ئەم ماڵەیە کاتێک بەرکەوتنی خۆری ئەبێت دەبێتە هۆی چالاکبوونی خانەکانی ڕەنگ و خانەکانی ڕەنگ ڕەنگی تۆخ زیاتر دروستەکەن بۆیە بە بەرکەوتنی خۆر زیاتر تۆخەبێتەوە کە بەرە و زستان و کەمبوونەوەی خۆر ئەڕۆین لە زستانانە بەهۆی ئەوەی کە هەورە هەور نزیکەی لە 50 بۆ 60 ئەم تیشکی سەرەونەوشەیەی کە لە خۆرەوە یەت فلتەری ئەکات کاتێکیش ئەو کەسە لە زستانا با بڵێین ڕۆژیش کورتترە خۆر کەمتر بە دەرەوەیە و بەهۆی هەورەکە هەوریشەوە بڕێکی زۆر لەو تیشکی سەرەونەوشەیە فلتەرەکرێت بۆیە ئەم ماڵەیە کاڵ ئەبێتەوە. سەبارەت بە شڵی و کونجە شڵیش بە هەمان شێوە ئەمانە بە شێوەی خاڵی قاوەیی یا نوقتەی خڕی بچووکی قاوەیی تۆخ و کاڵ لەسەر پێست دەرەکەون هەندێکیان بچووکن زۆر ینی بە جۆرێک point دوو ملیمەترە تاوەکو نزیکی دوو سانتیمەتر هەندێکیان گەورە ئەبن لەسەر پێست دەرەکەون ئەمانە بە هەمان شێوە. ئەم دەرکەوتنە زیاتر لە وەرزی هاوینایە. بەڵێ خۆی ئەمانە پەیوەندیان بە تیشکی خۆرەوە هەیە بەڵام لە زستانانیشا بە تەواوەتی ون نابێ هەر ئەمێنێ بەڵام کاڵ ئەبێتەوە لەگەڵ وەرزی زستانە. بەڵام سەبارەت بە جۆرەکەی تریان کە پێی وترێت کونجە، ئەمە زیاتر لەوانەیە ڕوئەیات کە جۆری قژیان سوورە یا قاوەییە، لە منداڵییەوە هەن لەسەر ڕوومەتیان، لەسەر لووتیان لەوێ دەرەکەوێت، لە منداڵان و تازە هەرزەکاراندا زۆر دەرەکەوێت. ئەمانە ڕاستەوخۆ پەیوەندیان بە بەرکەوتنی تیشکی خۆرەوە هەیە، بە جۆرێک هەنێکیان لە زستانانە ئەوەنە کاڵە بێتەوە هەر هیچ پێوەی دیار نامێنێت. ئەمە بە تایبەتی لە مناڵان و هەرزەکاراندا ڕوو ئەدات. ئەمانەی کە باسمان کرد ئەمانە هەموویان ڕاستەوخۆ پەیوەندیان بە بەرکەوتنی تیشکی خۆرەوە هەیە. واتە کەمتر بەرکەوتنت هەبێت کەمتر دروست ئەبێت. زۆرتر بەرێت زۆرتر بۆی کە جارێکی تر نەینەوە سەر باسی شڵ و یان ماڵەکە، چارەسەر بۆ ئەو کەسانە چۆنە بێت لەم وەرزە یاخود دەبێت چاوەڕێکەن هەتا وەرزەکە ڕوات؟ بەڵێ سەبارەت بە سەبارەت ئەمانە هەریەکان چارەسەری جیاجیایان هەیە. بە تایبەتی شڵەکە سوود لە لەیزەری Nd:YAG یاخود ruby وەرەگرێت خۆشببختانە بەهۆی ئەم کرانەوەی کە ئێستا لە وڵاتی ئێمە ئەبینین هەموو ئەو جۆرە لەیزەرە پێشکەوتوانە لە لە کوردستانیش بەردەستە خەڵکان ئەتوانن سوودی لێ ببینن لە ڕێگەی ئەو لەیزەرەوە ئەتوانێت شڵەکانی چارەسەر بکات بەڵام ئەبێت لە دوای ئەنجامدانی لەیزەرەکە خۆپارێزیەکی باش کە لە تیشکی خۆر بۆی جارێکتر بۆی نەگەڕێتەوە سەبارەت بە حاڵەتی کونجەکە ئەمە زیاتر پەیوەندی بە خۆپارێزی لە تیشکی خۆرەوە هەیە زۆر پێویست بە بەکارهێنانی چارەسەر و لەیزەر ناکات. سەبارەت بە ماڵەش چارەسەری جیاجیا هەیە چونکە جۆری ماڵەکانی جیاوازە هەنێ ماڵەمان هەیە کە سەحیە لەسەر ڕووی سەرەوەیە چارەسەرکردنی ئاسانترە ئەو ماڵانەی کە لە قوڵن و لە چینە قوڵەکەی پێستان چارەسەرکردنیان زەحمەتترە بەڵام بۆ ئەویش کۆمەڵێک چارەسەری جیاجیا هەیە وەکو بەکارهێنانی لەیزەرە وەکو بەکارهێنانی میزۆسێراپی و پلازمای دەوڵەمەند بە پەڕەکانی خوێنە، بەکارهێنانی تەقشیر و پیڵی تایبەتیە و بەکارهێنانی کرێم و چارەسەری تایبەتیە. ڕێگەی جیاجیا هەیە بە پێی جۆری پەڵەی ئەم کەسە، بە پێی جۆری ماڵەکەی ئەتوانێت چارەسەر بکرێت. خۆشبەختانە وەکو پێشتریش باسم کرد ئێستا وەسائیلەکان لێرەش زۆر زۆر بووە، تەنانەت ئەو شتانەی کە لە هەر شوێنێکی دنیا ئەیبینین لە لە کوردستان و لە عێراقە بەرجەستە، خەڵکان ئەتوانن سوودی لێ ببینن. بەڵێ دکتۆر ئینارە هیچ کاریگەریەکی هەیە لەسەر پێست؟ خۆی جۆری گڵۆپەکان هەنێ لە گڵۆپەکان fluorescent و non fluorescent مان هەیە جۆری fluorescent بەپێی توێژینەوەکان دەرکەوتووە کە ئەویش تا ڕادەیەک کاریگەری هەیە لەسەر ئەوەی کە هاوشێوەی تیشکی سەرووەنەوشەیی خۆر یاخود هاوشێوەی tanning bed ەکان ئەمانەی کە ئەیانەوێ خۆیان tan بکەن ئەچنە ناو کابینەی تایبەتی tan کردنەوە خۆیان ئەسمەر ئەکەن هەندێک لە توێژینەکان دەریان خستووە هەندێک لەو گڵۆپی fluorescent انە هەمان کاریگەری دەرەکەن بەڵام بە نسبەتێکی کەمتر وەکو لە تیشکی خۆری ئاسایی. ئەتوانرێت دژە خۆر بەکاربهێنرێ بۆ بەر ئینارە یاخود نا؟ ئەگەر ئەو کەسە بتوانێت باشترە. بتوانێت بەکاری بێنێ بە دڵنیایەوە باشترە ئەم نسبە کەمەش کە مەترسی لەسەرە ئەویش کەمتر ئەکاتەوە. کەمتر بێتەوە. دەست خۆش دکتۆر. دکتۆر شتێکی تر هەیە کە ڕەنگە ئێستا لە ناو هاوڵاتیانە زۆر باس بکرێت ئەویش لە کاتی بەرزبوونەوەی پلەکانی گەرما هەندێک کەس ئەڵێن وەڵا زیپکەکانمان زیا ئەکات. بەرزبوونەوەی پلەی گەرما یاخود تیشکی خۆر هیچ کاریگەری هەیە لەسەر دروستبوونی زیپکە؟ بەڵێ سەبارەت بە بەرزبوونەوەی پلەی گەرمی و یاخود گەرما چونکە ئەبێتە هۆی چالاککردنی ئارەقە ڕژێنەکان بە تایبەتی زۆر ئارەقکردنەوە هۆکارێکی ترە بۆ ئەوەی کە ببێتە هۆی دروستبوونی هەوکردنی سەلکی موو زۆر جار هەوکردنی سەلکی مووە کەو کەسە وا ئەزانێت کە ئەمە زیپکەیە جگە لەوە زیپکە خۆشی بە ئارەقکردنەوە زیاد دەبێت و یەکێک لە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی هەوکردنی سەلکی مووش کە شێوازەکەی هەر وەکو زیپکە دەرەکەوێت بریتیە لە زۆر ئارەقکردنەوە واتە کەسێک کاتێک کە زۆر ئارەق بکاتەوە ئەبێتە هۆی زۆر دروستبوونی هەوکردنی سەلکی مۆکانی بە تایبەتی لە کاتی gym کردن یاخود لە کاتی ئیش و کارێکە هەر شتێکی ترە لەبەرەوە کەسانەی کە زۆر ئارەقەکەنەوە زیپکەیان هەیە هەوڵبەن ڕاستەوخۆ لە دوای ئارەقکردنەوەکە دەموچاویان بشۆن یاخود حەمامێ بکەن بۆ ئەوەی کە بەدوور بن لە کەڵەکەبوونی ئارەق و تەپوتۆز لەسەر ڕوخسار و لەسەر سنگ و پشتیان بۆی نەبێتە هۆی زۆرتر دروستبوونی هەوکردنی سەلکی مووەکان. دکتۆر ئەم زیپکانەی کە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرماوە زیاد دەکات زیاتر لە دەموچاوە دەرئەکەوێت لە ڕوخسارا دەرەکەوێت یاخود لە شوێنەکانی تری جەستەشا دەرەکەوێت؟ بەڵێ لە ڕوخسار و لەسەر سنگ و پشتی زۆر جار دەرەکەوێت. لەسەر سنگ و پشتیشی. بەڵێ. چارەسەر بۆ ئەو کەسانە چی ئەبێت؟ چارەسەری خۆپارێزیە کە باسمان کرد ئەوەی کە لە زۆر ئارەقکردنەوە خۆیان بپارێزن یاخود. زووتر دەم و چاویان بشۆن لە دوای ئارەقکردنەوە، ئەمە یەکێکە لەوەی کە حاڵەتەکە باشترەکە کەمترەکات و مەجالێکی فێنکتر هەڵبژێرن لە شوێنی ئیشکردنەکەیانە با بڵێین بۆی کە تووشی زۆر ئارەقکردنەوە نەبن، لەگەڵیشا پێویستە چارەسەر وەربگرن ئەمانەی کە هەوکردنی سەلکی مویان هەیە سوود وەرەگرن لە چارەسەری ئەنتیبایۆتیک دژە بەکتریایەکان بە شێوەی حەب بێ یاخود بە شێوەی کرێم بێت یاخود بە شێوەی solution و مەحلول بێ سوودی لێ وەرەگرن ئەمانەی کە زیپکەیەکی زۆریان هەیە لەوانەیە هەندێک جار پێویست بێت بە چارەسەری قورستر وەربگرن وەکو Roaccutane و هەندێک جار ڕێگەی تریش هەیە کە بەکارهێنێت لەوکو لە بەکارهێنانی لەیزەر بێت بە لەیزەری Nd:YAG بێت یاخود لەیزەری CO2 بێت یاخود ڕێگاکانی تری وەکو بەکارهێنانی HydraFacial و Dermopeel و ئەمانەش ڕێگایەکی ترن بۆ ئەوەی کە بتوانیت بۆ چارەسەرکردنی زیپکە سوودی لێ وەربگریت. جگە لە بەرزبوونەوەی تیشکی خۆر چی شتێکی تر کاریگەری هەیە لەسەر دروستبوونی زیپکە؟ یەکێکی تر لەو هۆکارانەی کە کاریگەریەکی زۆری هەیە گۆڕانکاری هۆڕمۆنیە. زۆر جار بە تایبەتی لە ئافرەتان و لە کچانە ئەمە ڕوو ئەدات. دروستبوونی کیسی هێلکەدان و گۆڕانکاری هۆڕمۆنی بە هەر هۆکارێک بێت ئەبێتە هۆی تێکچوونی سوڕی مانگانە و گۆڕانکاری لە هۆڕمۆنەکانە دروست ئەکات ئەبێتە هۆی دروستبوونی زیپکەیەکی زۆر هەندێک جار ئەبێتە هۆی زیادبوونی موو زیادبوونی ئیفرازاتێکی زۆر لە چەوری ڕژێنەکانی پێست و بە جۆرێک کە ئەبێتە هۆی ناڕەحەتکردنی ئەم کەسە و دروستبوونی زیپکەیەکی زۆر. لە گەنجانە ئەم هۆکارانە بۆ چی گەڕێتەوە؟ ئەڵێ ئەڵێ حەب شەباب. ئەمەیان ئەمە زیاتر بە پەیوەندی بە پێگەیشتنی پێگەیشتنی کوڕان و کچانەوە هەیە لەو تەمەنەیە بە جۆرێک کە گۆڕانکاری هۆرمۆن لە جەستەی ئەو کەسە ڕوو ئەدات ئەبێتە هۆی دروستبوونی ئەم جۆرە زیپکانە. دکتۆر شتێکی تر کە ڕەنگە هەندێک لە هاوڵاتیان باس لەوە بکەن کە دەڵێ کاتێک کە نەشتەرگەریەکە کرێ بە تایبەتی نەشتەرگەریەک لە ڕوخساریا بکات لە دوای ئەوە زیپکە دروست دەکات. ئەم نەشتەرگەریانە هیچ کاریگەریەکی هەیە لەسەر دروستبوونی زیپکە یاخود ئەو بەنجەی کە وەریەگرێت یان هەر هۆکارێکی تر بێت؟ بەڵێ هۆکارەکان بە نسبەت نەشتەرگەریەوە جیاوازن لەوانەیە زۆرێک لەوانە زیپکە نەبێت بریتی بە لە هەوکردنی سەلکی موو بۆ نمونە ئەو کەسە پلاستەر بەکارئەهێنێ پلاستەرەکە irritation هەستیاری لەسەر پێستەکە دروست ئەکات و تووشی ئەم هەوکردنی سەلکی مووی ئەکات یاخود لەوانەیە لە کاتی نەشتەرگەریەکە یاخود لە دوای نەشتەرگەریەک کۆمەڵێک دەرمان بەکار بهێنێت ئەمەش هۆکارێک بێ بۆ دروستبوونی هەوکردنی سەلکی موو یاخود زیادکردنی زیپکە یاخود سترێسی لایەنی دەروونیەکەش ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی چونکە بیرمان نەچێت یەکێک لە هۆکارە سەرەکیەکانی خراپتربوونی زیپکە یا زۆرتر دروستبوونی زیپکە بریتیە لە قەلەقی و دڵەڕاوکێ ئەبێتە هۆی گۆڕانکاری هۆڕمۆنی لە جەستەی ئەو کەسەیە و ئەبێتە هۆی زیادبوونی زیپکە لەو کەسەیە. چارەسەرەکان بۆ ئەم کەسانە هەر هەمان ئەو چارەسەرەیە کە بەڕێزت پێشتر ئاماژەت پێکرد یاخود چارەسەرەکان ئەگۆڕێت بەپێی هۆکاری دروستبوونی زیپکەکان؟ چارەسەرەکان با بڵێین باشترین شت ئەوەیە کە هۆکارەکە بە دەقیقی دیاری بکرێت بۆی جۆری چارەسەرکرد بەپێی ئەم هۆکارە دەستنیشان بکرێت بەڵام بە شێوەیەکی گشتی چارەسەرەکان تا ڕاددەیەک لە یەکەوە نزیکن. بەڵێ دەستەکانت خۆش بێت دکتۆر ئێستا ئەگەر باسێک لە چارەسەرەکە و بە گشتی لەگەڵ خۆپاراستنەکەی چی بکەین بۆی کە خۆمان بپارێزین لەوەی کە وەرزی گەرما یاخود هاوین کاریگەری نەبێت لەسەر پێستمان؟ بەڵێ سەبارەت بە خۆپارێزی ئەوەی کە گرنگە یەکێ لە هۆکارە سەرەکان بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمیەوە بێتە هۆی وشکبوونەوەی جەستەمان ئێمە لە وەرزی هاویندا پێویستمان بەوەیە کە بڕێکی زیاتر لە شلەمەنی وەربگرین. شەرت نییە ئەم شلەمەنیە بە ڕێگەی ڕاستەوخۆ ئاو بێت، چونکە ئێمە ڕۆژانە ئەمە ئەبیستین ئەڵێن ئاو زۆر خواردنەوە شتێکی باشە، بەڵام ئەبێت لە سنووری خۆیان بێت، تەنانەت ئەگەر ئاو زۆر بخورێتەوە لە سنووری خۆی دەربچێت، تەنانەت هەنێ جار حاڵەتی مەترسیداریش دروست ئەکات. لەبەرئەوە زۆر جار ئەم هەڵەیە ئەبینم لە ناو کۆمەڵێ خەڵکا زیاد لە پێویست ئاو ئەخواتەوە، چونکە ئاو خواردنەوە هەرچەندە ئەمە لە سنووری خساسەکەی منیشا جیاواز زیاتر پەیوەندی بە دکتۆری گورچیلەوە هەیە ئاو لە ڕێگەی ئاو و کانزا و مینەڕاڵەکان لە ڕێگەی گورچیلەکانەوە فلتەر ئەکرێت ئەگەر ئاو زۆر بخورێتەوە جاری وا هەیە بێتە هۆی تێکچوونی ئەم بەڵانسە بڕی ئەو ئاوەی کە ئەگەڕێنرێتەوە لەگەڵ ئەو کانزایانە ڕێکخستنیان تێکەچێتە بێتە تێکچوونی تەندروستی ئەو کەسە. بۆیە پێویستە ئاو زیاد بخورێتەوە بەڵام زیادەڕەوی تیا نەکرێت. کەسێکیش کە حەزی لە خواردنەوەی ئاو نییە ئەتوانێت بە خواردنی میوەی هاوینە قەرەبووی بکاتەوە وەکو شووتی وەکو کاڵەک وەکو سەوزەکانی وەکو خەیار و بیبەری سەوز و ئەمانە بڕێکی زۆر لە ئاویان تیایە 95 بەرەو سەری بریتییە لە ئاو ئەمە هەم. لە ڕووی فسۆلۆجی و جەستەییەوە سوودێکی زۆری هەیە ئەم سەوزە و میوانە هەم لە ڕووی پێستیشەوە با بڵێین برێکی زۆر لە شلەمەنی وەرەگرێت چونکە وشکبوونەوەی پێست بەهۆی کەم وەرگرتنی ئاوەوە بەهۆی ئەوەی کە جەستە پێویستێتی لە وەرزی هاوینە ئەبێتە هۆی تڵخبوونی پێستەکە بێتە هۆی زبربوونی بە تایبەتی و کەسانی پێستیان وشکە زیاتر تەڵخ و زبرە بێ پێستەکان زەرد هەڵەگەڕێت بۆیە پێویستە بڕێکی پێویست شلەمەنی وەربگرین خۆمان لە زۆر وشکبوونەوە و زۆر ئارەقکردنەوە بپارێزین بۆی بە دووربین لە زۆر زیپکەکردن زۆر دروستبوونی هەوکردنی سەلکی موو بەم شێوەیە لە وەکو وەکو گەرما لە لایەکی ترەوە وەکو کاریگەری تیشکی سەرەوە نەوشەی ئێمە پێویستە کەمترین کات بەرکەوتنی تیشکی خۆرمان هەبێ بە شێوەی ڕاستەوخۆ واتە بۆ نمونە تۆ بە تایبەتی لە وەرزی هاوینە تاوەکو بتوانیت بە ڕۆژ دەرچوونت نەبێت ئەگەر کەسێک پێویستی بەوە نەبێت یاخود شێوازی ئیشکردنەکەی کاتەکەی دیاری نەکراوە دکتۆر لە چەند بۆ چەند؟ بە تایبەتی لە کاتژمێر نۆ و دەی بەیانیەوە تاوەکو چواری ئێوارە ئەمە زۆرترین بەرکەوتنی تیشکی خۆر هەیە زۆرترین زیانت پێ ئەگەیەنێت. ئەگەر پێویست بوو دەرچوونت هەبێت لە بەیانیان زوو یاخود ئێوارانی درەنگ بێت باشترە تۆ پارێزراوتری یاخود لە شەوانە بێت کە خۆر بە دەرەوە نیە باشترە بە تایبەتی ئەو کەسانەی کە گرفتی ماڵە یاخود شڵێکی زۆریان هەیە خەڵکانێکی زۆریانی نەتوانم بڵێم هیچ ڕۆژێک نییە لە 15 20 کە سەردانی من نەکا بۆ ئەم دوو گرفتە بە تایبەتی لەم وەرزەیە با بڵێین با خۆیان لە خۆر زۆر بپارێزن یان خود زۆر جار هەیە ئەو ئەو کەسە من پێ ئەڵێم ئەڵێم هۆکارەکەی خۆر ئەڵێ دکتۆر من بەرکەوتنی خۆرم نییە ئێمە پێشتر باسمان کرد تەنانەت تۆ کە لە ژووریشەوە دائەنیشی تیشکی سەرۆشەی جۆری ئەیەتە ناو ماڵەوە یانی مانای ئەوە نیە کە تۆ ڕاستەخۆ نەچیتە بەر خۆر یانی کە لە ژووریشەوەی بەشی ئەوەنە خۆرت بەرەکەوێت چونکە ئێمە لە وڵاتی ئێمە کاتژمێرەکانی دەرکەوتنی خۆر زۆرە لە چوار و پێنجی بەیانیەوە خۆر لە دەرەوەی تاوەکو حەوت و هەشتی ئێوارە لەبەرەوە ئەو ماوەیە زۆرە کە خۆر لە دەرەوەیە تۆ بەرکەوتنت هەر ئەبێت بەڵام ئەوەی کە گرنگە کە لە ماڵەوەیت ئەوە هیچ خۆت ئەپارێزیت بەڵام کە چوویتە دەرەوە با بەرکەوتنی خۆرەکەت ڕاستەوخۆ نەبێت بۆ نمونە تا بتوانی سێبەر هەڵبژێریت یاخود دژەخۆر بەکاربێنی بەردەوام زۆر جار دژەخۆرەکە تەنها بۆ دەموچاو بەکارهێنن پێویستە بۆ ملیش بۆ سنگیش کە بە دەرەوەیە یاخود پشتی دەستەکان هەر شوێنێک کە خۆر لێ ئەیات پێویستە دژەخۆری بۆ بەکار بهێنرێت یاخود ڕێگەی تری باشتر هەیە لەگەڵ دژەخۆرەکە بەکاری بێنی بەکارهێنانی چەتر بەداخەوە لەلای ئێمە نەبۆتە کولتوور و عادەت کە لە هاوینانە، بەڵام من پێم وایە لە وڵاتی ئێمە بەکارهێنانی چەتر بۆ هاوینان زەروورترە وەک لە زستان. چونکە لە زستانە لەوچێ زۆر جار بەرکەوتنی بارانەکە ئەوەنە زۆر نەبێت خۆشیەکی دەرونیشی پێ ببەخشێت. بەڵام ئەوەنەی کە خۆرەکە بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە پێستیان ئەسمەرە یاخود بڕۆنزیە بەهۆی دروستبوونی ماڵ و شڵێکی زۆرەوە زۆر پێستیان ئەزیەتە ئەوانەی تریش کە پێستیشان تۆخ نییە ئەبێتە هۆی زوو پیربوونی پێستەکە لەبەرئەوە من زۆر بە گرنگی ئەزانم زۆر شتێکی ئاساییشە دکتۆر دژە خۆرەکان بەپێی پێستەکە ئەگۆڕێت یاخود چ ژمارەیەک بێت باشە هەموو دژە خۆرەکان ژمارەیەکی لەسەرە بەڵێ SPF با بڵێین دژە خۆرەکان ئەمە فاکتەری پارێزی پێستی کەسەکەیە با بڵێین سی بەرەو سەرەوە بێت باشە بۆ وەرزی هاوین بەڵێ سی بەرەو سەر بێت بۆ هەموو وەرزەکان سی بەرەو سەرەوە بێت باشە پارێزگاری ئەدا بەو کەسە و هەوڵ بدرێت کە دژە خۆرەکە هەموو دوو کاتژمێر جارێک تازە بکرێتەوە بۆ نمونە کەسێک کە ڕواتە دەرەوە شش کاتژمێر لە دەرەوەیە لە ماوەی ئەو شش کاتژمێرەیە وا باشە دوو جار دژە خۆرەکە تازە بکاتەوە هەوڵیش نایەت ئەگەر ئارەقکردنەوەی زۆری نەبێت یاخود پێویست نەکات لەبەر هەر هۆکارێک دەموچاوی بشوات وا باشە دژە خۆرەکار بەسەر کۆنەکەیا لێی باتەوە نەک دەموچاوی بشوات و ئەوی تری لێ بات پارێزگاری زیاتری ئەیاتێ. و جۆری دژە خۆرەکانیش پێویستە بە پێی پێستی ئەو کەسە لەلایەن پزیشکی پێستەوە دەستنیشان بکرێت چونکە ئەگەر تۆ بێت دژە خۆرێک بەکاربێنی کە لەگەڵ پێستەکەی تۆ نەگونجێت زۆر جار هەیە گرفتێکی زۆر بە تایبەتی هۆکارێکە بۆ دروستکردنی زیپکەیەکی زۆر و ناڕەحەتکردنی ئەو کەسە و سوودی لێ نابینێت. دەست خۆش دکتۆر کاتمان نەما بە فرسەتێ زانم پرسیارێکم دڵنیام پرسیاری زۆرێک لە هاوڵاتیانە لە وەرزی هاوینە پێویستە چەند جار یاخود لە ڕۆژێکا چەند جار دەم و چاو بشۆرێت بە بەراورد بە وەرزەکانی تر؟ خۆی بەپێی جۆری پێستەکە ئەگۆڕێت کەسێک پێستی وشک بێت کەمترین کات دەموچاوی بشوات و لە کاتی شۆردنی دەموچاویشا بێ غسول یاخود cleanser ی تایبەت بەکاربێنێ ئەو cleanser ە بۆ پێستی وشک بێت بۆی کە پێستی وشک نەکاتەوە لە دوای شۆردنی پێستیشی هەوڵ با شێدارکەرەوە بەکاربێنێت بۆوەی کە پێستی ئەزیەتی نەبێت بەهۆی وشکبوونەوە شێداری بمێنێتەوە ئەو کەسانێک کە پێستیان چەورە. ئەتوانن زیاتر دەموچاویان بشۆن بەڵام نابێت زۆریش بشۆرێت چونکە زۆر شۆردنیشی هەر خراپە بێتە هۆی irritation و زیاتر دروستبوونی زیپکە بەڵام لەو کاتانەیە کەسەکە هەست ئەکات کە پێستی زۆر چەور بووە یاخود زۆر ئارەقی کردۆتەوە ئەتوانێت پێستی بشوات. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان زۆر زۆر سپاس بۆ سەرجەم لە وتەو لە ڕێنمایەکانت زۆر سپاس بۆ دکتۆر هێمن زەمان پسپۆڕی جوانکاری و نەخۆشیەکانی پێست کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵمانا بووی بەڵێ خۆشەویستان کۆتاییمان بە پڕۆگرامی ئەمڕۆمان هێنا و بە یارمەتی هاوکارم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ بە پڕۆگرامێکی نوێ پێتان ئەگەینەوە کاتێکی خۆش.